السلام علیکم و رحمة اللە. بسم الله الرحمن الرحیم الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد وآله وصحبه ومن اتبع هداه. بەڕێزان، خوشکان و دایکان و کچانی بەڕێزمان، خۆشحاڵین کە لە ڕێکخراوی ژیار بەشی خوشکان بەشی ئافرەتان کە ئامادە بین لۆ پێشکەشکردنی بابەتەکی زۆر گرنگ و مهم کە بابەتەکی بەڕاستی مەسیریە، بابەتە کە ئینسان خۆشبەختی دنیا و ئاخرەت خوا بە قسمەتمان کا یا ڕەبی، یان خوا نەخواستە پێچەوانەکەی. دیارە کە خوای گەورە سبحانه وتعالی ئینسانی دروست کرد، خلق الانسان، هەروەک زانایان دەفەرموون ولم یترکه هملا، ئیهمالی نەکرد، پشتگوێی نەخست، بەلکە بەرنامەیەکی جوان و تێر و تەسەلی لۆ دابەزاند. ئەو بەرنامەیەش لەلایەن خۆی اللە جل جلالە کە سیفەتی ڕەبانیەتی هەیە، سیفەتی علوی هەیە، بەرزی، خوای گەورە عەلیە، بەرز و باڵایە، بەرنامەکەی، قورئانەکەی، کتابەکەی بەرزە. وإنه عندنا وإنه لدینا لعلی حکیم، ئەوها وەسفی قورئانەکەی دەکا، علی حکیم، پڕ لە دانایی، پڕ لە حیکمەت، زۆر بەرز، زۆر باڵا ئەو قورئانە. دیارە کە هەر کەسەک دەستی پێوە بگری خوای گەورە بەرزی دەکاتەوە، ان اللە یرفع بهذا الکتاب اقواما، خوای گەورە قەومانێک خەڵکانێک بەو قورئانە بەرز دەکاتەوە، ویضع به آخرین، خەڵکانێکی دیکەش پێی نزم دەبنەوە، پلەیان، دەرەجەیان، خولوقیان، حەتا تەبیعەتیشیان تێک دەچی. لەبەرئەوە هەر وەک باسمان کرد خوای گەورە سبحانە وتعالی کە ئەو ئینسانەی دروست کرد مەخلوقێکی زۆر ناوازە، مەخلوقێکی تایبەت، خاص، و چەند زانی بەچی لە بۆ دانا جانبی مادی، مەعنەوی، نەفسی، دیارە کە ئەو ئینسانە هەم مادەیە، ئەوە دیارە خوێن و گۆشت و ئێسق و ئەوانە، هەم جانبی عەقڵی، عەقڵ پێویستت بە هۆشیاریە، دیارە لێ ئەو ڕێکخراوەش ناوی لێنرایە ژیار، تا ژیار و هۆشیاری بداتە خەڵکان. ئومێد دەکەین وابی ان شاء اللە وایە، دوعا دەکەین زیاتر بی. و جانبی مەعنەوی، ڕۆحی، ئەو سێ جانبە بەردەوام ئینسانەکان پێویستیان بە کامڵکردنە. ونفس وما سواها فألهمها فجورها وتقواها، هەردوو جانبەکەی ئینسان لە پێش چاویتی و ئیلهامی کرایە و پێی بەخشرایە چاکە و خراپە. قد افلح من زکاها وقد خاب من دساها، ئەوەی خۆی تەزکیە بکا و پاڵفتە بکا و پاک کاتەوە عەقڵەکەی، دڵ و دەروونەکەی، ڕۆحەکەی، ڕۆح کەوە لەمەی مهمترە، حەتتا بەدەنەکەشی، ان اللە یحب التوابین و یحب المتطهرین، وانیە؟ حەتتا ئەو جانیبەش ئەوە کە دیارە هێدی هێدی ئەو ئینسانە خۆی بەرەو پێش دەبا، تەزکیە دەکا، پاڵفتە دەکا، بە چ؟ بەو قورئانە هەروەک باسمان کرد بە ڕێبازی پێغەمبەر صلی اللە علیه وسلم. لەبەرئەوە ئەو قسانە وەکو موقەدیمەیەک بەڕاستی ئەوە لە بۆ هەموو بابەتەکانی ئیسلام جانبی فکری، عەقیدەیی، ئیمانی، ئەخلاقی، ئەحکامی شەرعی. هەر کاتێک کە بابەتەکمان پێویستە بیوروژێنین، باسی بکەین، پێشکەشی بکەین، لابدە دەبی ئەو موقەدیمەمان هەبی، ئەو پێشەکیەمان هەبی. ئەمە لۆ لێرە دانیشتینە. بەڕێزتان وەکو ئافرەت لۆنگۆ لێرە دانیشتینە. ئەمن لۆ هاتیمە قسە لۆنگۆ دەکەم، یانی ئەمە لۆ چ لێرە کۆبووینەوە؟ کەواتە ئەو پرسیارانە کە دائیمەن لە مێشکی ئینسان دروست دەبی، بە تایبەتی جیلی ئێستا، خۆزگە تەمەنی گەنجەکان زۆر ئامادە بووبان. ان شاء اللە لە ڕێگەی سۆشیال میدیا ئیستیفادە دەکرێت، ئەوڕۆ الحمدللە وەسائیل هۆکارەکان زۆر ئاسانکاری هەیە الحمدللە، بەڵام کۆمەلێک مەشاکیل هەیە لە جیلی ئێستا کچان کوڕان بە حوکمی ئەوەی ئەمە لە ناو خەڵکین هەم لە مزگەوت هەم لە مەدرەسە و مەراکزی تەحفیز هەم لە ڕێکخراوەکانی وەکو ئێرە. لە کۆلێژ و جامیعە ئەو تەڵەبانەی کە هەیتمان دیراسەی نەفسیان دەکەین تەماشایان دەکەین گەنجی ئێستا زۆر سەیرە تەبعی زۆر خاص زۆر عەجائیب ئەوانە هەموویان پێویستیان بەوەیە کە ئەمە بەرنامەمان هەبی جهودمان هەبی جیهادمان هەبی تێکۆشانمان هەبی هەوڵدانمان هەبی. هەر لەو نوقتەیەوە من دەمەوێت هێدی هێدی بچمە ناو ئەو بابەتە گرنگەی کە ئەمن دەمەوێت باسی بکەم. لەوانەیە زۆر جاران لە جامیعەی بەخۆمان پرسیار لە خۆمان بکەین و بڵێن باشە ئەمە لۆ دەرس بە کچان دەڵێن ئەمە پیاوی چیشمان مەسەلەن ها لۆ من دەست یان مامۆستایەکی ئافرەت لۆ دەرس بە منداڵی کورد دەڵێن مەسەلەن ئەگەر بێت و ئەو جانیبانەی کە باسمان کرد ئەوانە هەموو ئینسان تەزکیەی نەفسی خۆی بکە لەو ئایەتەی کە دەفەرمی والمؤمنون والمؤمنات بعضهم أولياء بعض إلا تفعلوا تكن فتنة في الأرض وفساد كبير. ئایەتی سوڕەتێکە چێ دەزانی؟ سوڕەی التوبة وەنیە؟ والمؤمنون والمؤمنات بعضهم أولياء بعض. لاپەڕەکە بزەبت نازانم لاپەڕە چەندە بەس لەو بەر لاپەڕەکەی ئەو بەر لەو بەری باسی منافقەکان دەکا والمنافقون والمنافقات بعضهم أولياء بعض. بەرامبەرشی باسی منافقینە وانە تەسەورکە لۆ ئەمە چکە بابەتەکەمان ئەوەیە مامۆستا ئەحمد هەڵی بژارد تەدەبر لەو بابەتە مەسلەی سوحبە یاوەری هەڤاڵ، دۆست، دەستە خوشک، برادەر، هەموو ئەو ناوانە لە قورئان و سوننە بە صحبە، صاحب، صاحبە، خلیل، خلە، صدیق، ئەوانە هەموو ئەو ناوانە مهم ئەوێ بە کوردی تێبگەین. ئەمە ئەگەر ئەتوو واناکەی ئەوە لە بەرامبەرەکەی بزانە منافقی ئیشی خۆی دەکا ها. لۆ کچانمان لۆ وایان لێ هاتیە ئێستا کوڕانمان لۆ وایان لێ هاتیە سەبەب دیارە بە باشی خۆمان هەر ناستین هەر بەرامبەر یەکە لە سوڕەی التوبە دوایە تەماشای بکەن لەو بەر دەفەرمی والمؤمنون والمؤمنات بعضهم أولياء بعض لە بەرامبەریشی دەفەرمی والمنافقون والمنافقات بعضهم أولياء بعض. منافق و دووڕوەکان لە ژن و لە پیاویان ئەوانە دۆست و یاوەر و سەرخەری یەکن پشتگیری یەکن. لە پێناوی چە؟ لە پێناوی بێدینی و خراپەکاری فەساد. یەکسەر لە بەرامبەرەکەشی تەماشا بکە دەفەرمی والمؤمنون والمؤمنات بعضهم أولياء بعض. ئیماندارانی پیاو و ئیماندارانی ئافرەت هەندێکیان سەرخەری ئەوانی دیکەن، لە مابەینی یەکتر پشتگیری یەکن، ئەولیاءن، دۆست و پشتگیر و ئیماندار و بەسەرخەرن. بوغزاوی و عەداوەت و چێ چێ دەشچێنی ئەوە لە موفرەداتی قورئاندا نیە کە لە قورئان ورد دەبیەوە شتی وات نیە پا پیاو پیاو زاڵە یان ئافرەت ئەو مانای چیە جاران شتی وا نەبوو ئەوە لەو دوای پەیدا بووە دەڵێن مجتەمەعی پیاو سالاری و ئافرەت سالاری ئەوە لەو سەردەمەی پەیا بوو فیمینێستەکان بێدینەکان ئەوانەی کە ویستیان ئافرەت بەلا ڕێدا ببەن مهم ئەوەیە ئەو ئافرەتە دەربچی لە ماڵ و حاڵی خۆی و لێی تێکچی، المهم کو لێی تێکچی بەو ناوە زرق و برقانە، مجتمع و کۆمەڵگای پیاو سالاری یان ئافرەت سالاری لە مجتمعی ئیسلامەتی 1400 ساڵە ئەمە شتی وامان نەبووە، پیاو سالاری و ئافرەت سالاری هەمووی سالارە، هەمووی بەڕێزە، هەر یەکەو لە بواری خۆی حورمەت و ڕێزی خۆی هەیە، هەر یەکەو لە بواری خۆی، ئەوەی ئافرەت پێی دەکرێت پیاو پێی ناکرێت. ئەوەی پیاویش دەیکات بە هەمان شێوە ئافرەت لەو بوارە ئەوەترە ینی ناتوانانی لەبەرەوە والمؤمنون والمؤمنات بعضهم أولياء بعض. ئەمە دەبی پشتگیری یەک بین لە هەموو بوارەکان ئەوەی کە تازە باسمان کرد فکری عقیدە و ئیمان جانبی ڕۆح معنەوی تزکیة النفس و حتی جانبی بەدەنیش بە هەمان شێوە. و ويطعمون الطعام إطعام الطعام لۆ چیە؟ ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا تا کۆتاییەکەی. لۆ باشترین و چاکترین خێر و حەسەنات ئەوەیە کە ئینسان لەگەر مال و خێزانەکەی دەیکا. ئەو خواردنەی کە دابینی دەکا لە بۆ ئەو ماڵ و خێزانەی خۆی ئەو پیاوە لە شەرعدا بە جیهاد لە بۆی نا. گەورەترین و چاکترین ئینفاق لۆ ئەخر ئەو ئافرەتە ئەو منداڵە پیاوەکەش بەخۆی بەهەمان شێوە کو جانبی تزکیە النفس و عەقڵ و. ئیمان و ڕۆح و ئەوانە، جانبی بەدەنیش بە هەمان شێوە و هەموو بابەتەکان کە نەگەر خواردن. جا لێرە بەڕاستی ئەمە دەمانەوێ ئەو بابەتەی کە هەڵبژێردرایە دەمانەوێ بە شێوازە بچینە ناو ئەو بابەتە بە شێوازێک باسی بکەین کەوە الحمدلله چەند نقطەکمان لێ وروژاندیە دەمانەوێ ئەمە معالەجەی کەسایەتی و هەویەی ئەو ئینسانە بکەین مسوڵمان بە ئافرەت و بە پیاویەوە بە تایبەتی بەشی ئافرەتان هەویەکەی شوناسنامەکەی خۆی بپارێزی خۆی بزر نەکا خۆی لێون نەبی چێی ئەتو ئەی ئافرەت ئەی خوشکی بەڕێز لە ڕێگەی قورئان لە ڕێگەی پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەتو خۆت دەبینیەوە جارێکی دیکە بە قەدر و قیمەت دەبی و ڕێز و حورمەتەکەت ئەوەش بە چ دەکرێ بەوەی کە ئافرەتان بەڕاستی لە مابەینی یەکتر حەتا لەگەر پیاوانیش ئەو مەعنایە لە خۆیاندا بیننە جێ، والمومنون والمومنات بعضهم اولیاء بعض. جا هەمووی یانی ئیفرات و تەفریتمان گەلەک زۆرە لە ژن و لە پیاو. دەبی بڕە گلەی لە خۆمان بکەین، هەندەک معاتەبەی نەفسی خۆمان بکەین. فلا اقسم بالنفس اللوامە. دەبی بڕێک لۆمەی نەفسی خۆمان بکەین لە ژن و لە پیاو. هەتا فعلا ئەوە بعضهم اولیاء بعض ئەخ کو جێبەجێ بکرێ. یان ئەوە تێ بەیەکجاری ئەمە هیچ مڕاعاتی شەرع و دین و ئەخلاق و ئەوانە هیچ ناکەین لە تێکەڵاوی پێکەڵاوی هیچ هیچ حیساب لۆ هیچ ناکەین کە عاقیبەتەکەی خراپە و تاوان و گوناه و تێکچوونی ماڵ و حاڵەکان یان ئەوە تێ وەهای لێ دەکەین وەهای لێ دەکەین لەسەر ئەساسی درپیسی ژیان دەڕوێنین هەر ئافرەتێک بینی لەو جادەی ئەوە لۆ وا دەکات لۆ وا دەڕوا لەگەر چێدایە لۆ چوویتە فلانە جێ لۆ چوە ئەو دوکان لۆ هاتە دەرێ لۆ نازانم چ یەعنی سبحان اللە تەماشا دەکەی وەسەتەکە بەو شێوازە نییە کە خوای گەورە داینا وکذلک جعلناکم امة وسطا ئومەتی وەسەت ئەمە دەبی جارێک کە بگەڕێنەوە سەر ئومەتە وەسەتە لە ڕێگەی ئەو مەفاهیم و لێکدانەوانە و تێگەیشتن و تەدەبڕ و لێوردبوونەوە لە قورئان جارێک کە بگەڕێینەوە سەر ئەو ئومەتە وەسەتێتە کنتم خیر امة اخرجت للناس بەخوای خوشکانی بەڕێز هەتا سبەینێ پیاو خۆی بە تاق و دیواری دابدا بڕێک لەهجەی خۆمان بەکاردێنین پێویست ناکات وەشی بەرەی فەلسەفە بکەین خۆمان بە تاق و دیوار دابنێ ئەگەر ئافرەت پشتگیری نەکا ئەخۆ پیاو هیچ پێ ناکرێ ناتوانێت بەعام یعنی ئافرەتان بە هەمووی ئەگەر بە خۆتان دینی خۆتان نەپارێزن و پشتگیری هەموو پیاوان نەبن لە خزمەتکردنی دین و قورئان و پاراستنی کەلتور و بەها جوانەکان و ئەگەر ئەنگۆ پشتگیری نەبن بەخوای پیاوەکان دەڕۆن دەبنە سفری پاش فاریزە وەکو دەڵێن خۆ بە هەمان شێوە لۆ ئافرەتانیش هەر وایە. دەی ئافرەت هەرچی دیوێ بابیکە ئەگەر پیاوان پشتگیریان نەبن بەوەی کە لە دەسەڵاتی هەیە دیسان بە هەمان شێوە. کەواتە ئەمە لە ڕێگەی قورئان لە ڕێگەی پێغەمبەر صلی الله علیه وسلم جارێکە مڕاجعەی خۆمان بکەین جارێکە باش باش لەو قورئانە تێبگەین کە ئایەتێک دەخوێنینەوە هەر وەک زانایان دەفەرموون یەک ئایەت بە تەدەبوڕ و بە لێوردبوونەوە بخوێنی خێری زیاترە لە خەتمێکی قورئان یەک ئایەت. هەتا هەندێکیان دەفەرموون ئەگەر ئەوها بابەتێکی ئیمانی بوو بابەتێکی عیلمی بوو دەفەرموون خێری 1000 ڕکعەت شەو نوێژت لۆ دەنووسرێ. ئەو لە ئیبن عەباس هەتا لە حەدیسی پێغەمبەریش هاتیە صلی الله علیه وسلم. تەسەوڕ کە حەدیثی صحیحمان هەیە یەک ئایەت 100 ڕکعەت، دوو ئایەت 200 ڕکعەت، سێ ئایەت 300 ڕکعەت. ئێوانە وەچی ئەو پیاوەی گۆتی ئافرەتی مال و حاڵیان پێک هینا گۆتی ئەو ئافرەت هەر خەریکی نوێژ و شەو نوێژی ئەوانە بوو گۆتی باشە ئافرەت و بەس شەو نوێژ و بەس نوێژی دەزانی ئەدی باشە ئەدی مال و حاڵ و بەڕێوەبردن و باش تەماشەکی ئاەتەکی بکەین پێکەوە باورد بینەوە لەو ئاەتە بزانین ئەو ئاەتە چ دەڵێ کو ژیانمان بەڕێوە بەندەی کو ڕزقی حەلال پەیدا بکەین ئێوانە و ئافرەتان لە مابینی یەکدی ئایا بەس دەتوانن بەس ئەوە دەزانن کە مۆدێلات و خۆهەرکێشان و ئەشاشی جەنابتان تەبیعی و هەم بەڕێزان ئایا بەس ئافرەتان دەتوانن خۆیان لەسەر یەک هەربکێشن بەس ئەوە دەزانن یان بەڕاستی بعضهم اولیاء بعض پشتگیری یەکن ئایا عیب و عاری یەکتر دادەپۆشن حاشاچی جەنابتان یان حەیای یەکتر دەبەن و لەسەر شتی گچکە گەورە دەکرێ ئەوجا من جاران زۆر لە دنیا تێنەگەیشت بووم بەس دوای کە ماڵ و حاڵ و هەموو شتێک پەیدا بوو ئەوجا تێگەیشتین جاری وا هەیە ئافرەت بە یەک ئیشاڕەت ئافرەتەکەی بەرامبەرەکەی خۆی دەکوژی بە یەک ئیشاڕەت هەر چاوی برند دەکا و دادەنێ یەکسەر دەیکوژ بە خۆیان لێک تێدەگەن من نازانم مەوزوعەکە چییە ئەوە بە خۆیان لێک حاڵی دەبن کاواتەکە دەفەرمی والمؤمنون والمؤمنات بعضهم أولياء بعض کا الصحبة کو ئەو ئافرەتە کو دەبتە الصحبة کو دەبتە الصاحبة الصاحب الساحب. ئەو قاعیدەیە کە دەڵێ الصاحب ساحب، برادەر و هاوەڵ یان دەستە خوشکایەتی لە بۆ ئافرەتان. ئەی ڕات دەکێشی یان لۆ چاکە یان لۆ خراپە. پێغەمبەر دەفەرمی صلی الله علیه وسلم المرء على دین خلیله فلینظر احدکم من یخالل. هەر یەکە لەنگۆ لەسەر دین و ئیمانی خۆشەویست و دۆستەکەیتی. چێت زۆر خۆش دەوێ حەز دەکەی شەو ڕۆژ لەگەری دابی دەستە خوشکەکانت مەقسەدمان چێ بزانە تو لەسەر دینی ئەوی بە باشە یان بە عەکسەکەی خوا پەنامان دا یا ڕەبی لەبەرەوە ئەوە کو دەکرێ باشە تو کچەکەت کو دەپارێزی جار یەکەم جار فکر لە کچەکەت کۆ با من گلەیی لە خۆم بکەم بەحسین بۆ ناکەم ئەنگۆ الحمدللە باشم بخۆم داعی بم بانگخواز بم خزمەتکاری قورئان بم ئەدی ئەولادەکەم ئەی نابی لەگەڵی برادەر بم ئەدی نابێ ڕەفیق بم ئافرەتان ئەدی نابی لەگەڵ کچەکانیان ڕەفیق بن خەلیل و دۆستی یەک بن نابی وا بن الحمدللە هەمووتان تێدەگەن کە ئەگەر هەندە قسەش بکەین اعتیادیە هەروەک ئەو ڕۆژەی بابەتەکی زۆر گرنگ هەبوو هی جامیعی ئەو کچانەی کە دێنە جامیعە لۆ لاڕێ دەکرێن لۆ دەست خەرەت دەدرێن لۆ هەر دەخەرەتێندرێن یەک لە سەبەبە ڕەئیسەکان داک و باب نازانن ڕەفاقەتیان گوت بابەتەکەمان بابەتی سوحبەیە ڕەفاقەت کردن کووا لەو کچەی خۆت دەکەی کە زۆر معجەبی بە تو کویان وا دەکەی دەزانی هەموو دینداریە ئەوە هەمووی لە خوا نزیک بوونەوەیە کوا دەکەی ئەو کچەی خۆت کە تو ئافرەتی ئەو کچە معجەبی بە تو بە شخصیەتی تو بە هی داپیری مەسەلەن داپیرەکانی تەڕەفی باب بابی یان داش وەڵا تو دابنیشی بەس غەیبەتی خەسووت بکەی وای کردو وای چوو وەڵا ئەو کچە فێرە هیچ نابی جا دەرێ ئەوە داپیرەکەم نەنکەکەم بەس خراپەی هەیە بەم نایبیتە قودوە و نابیتە زۆر مەسائیل هەیە ئافرەتە بەتەمەنەکان ئەوان لەو سەری هاتینەوە بە شەو ڕۆژێک یان بە سەعاتێک فێری کچەکەت دەکا ئەتوو بە 20 ساریش ناتوانانی ئەوها کچەکەت فێر بکەی ئێ ناتوانانی قودرەتەکەت نییە فێر نەبووی هێشتا لەو سەر نەهاتیەوە ئەو داپیرەیە ئەو ئافرەتە بەتەمەنە بە یەک سەعات کچەکەت حاڵی دەکات تێشی دەگەین لێ زۆر بەر وایە دەبینی زۆر جار لە مەکتەبێ یان لە مەدرسەی بەتابەتی مەدرسەی تەحفیزمان هەیە دەبینی ئەو منداڵانێک کە تاخیر دەبن یان ئەوە چیان کرد دەچێت دەرێ وڵی لە ماری باپیرم بوو یان ماری داپیرم بوو ئەوەندەی مشتاقە لۆ باپیر و داپیرەکەی ئەوەندە مشتاقی داک و بابەکەی نییە. یان مشتاقی خوشکە گەورەکەی نییە. خوشکی گەورەیتی خوشکە گچکەکەی نازانی کو تەسە ئێ بەخۆی ئەوە دینداریە. والمؤمنون والمؤمنات بعضهم أولياء بعض. خۆ مامۆستا ئەحمەدەکە تا سبەینێ بەس بەحسی ئەو ئایەتە بکەین کیفایەتمانە لە هەموو جانیبەکان لە هەموو جانیبەکانی حەیات والمؤمنون والمؤمنات بعضهم أولياء بعض. یعنی تو لەزێ خۆت دانیشە دوعایەک لە بۆ مامۆستایەک بکە کە خزمەتی دین دەکا ئەوە تو بوویە ئەولیا بوویە دۆست و سەرخەر و بوویە پشتگیر ئەخە ئەولیا ئەوە مەعنایەتی هەر دوعایەکی لەوە بکە جا دوعای ئافرەتانیش بەچی دەناڵێنەوە دەپاڕێنەوە هاواری خوا دەکەن کو دەگاتە پەرەکەی ئاسمان ئێ دوعای بکە خوشکەکەم بپاڕێوە با ئەو دینە سەرکەوی با مسلمانان مامۆستایان داعی بانگخوازەکان باونیش سەریان لێ نەشێوی دەبینی مامۆستایەک غەڵەتە چی هەیە وەی وەی کو توک و دوعای لێ دەکرێ ڕەبی ئەوها لێ بێ ڕەبی ئەوە ئێوە نەبووە ئەوە نەبووە والمؤمنون والمؤمنات بعضهم أولياء بعض خوا وای لێ بکە ئەوە نەبووە أولياء بعض کامە لەو ئایەتە تێ نەگەیشتین کا جێبەجێمان نەکرد کا تطبیقمان نەکرد وەلێ بۆ خوشکەکانی خۆشت بە هەمان شێوە کە دەتەوێت سوحبەیان بکەی بەڕاستی دەبی بەو شێوازە بی کە یعنی والمؤمنون والمؤمنات بعضهم أولياء بعض ئەمە باسی دنیا دەکەین ئەگەر بە سەریعی و بە پەلە خۆمان و پەڕینەوە لە بۆ ئەو سەری قیامەت چینە ناو بەهشت خوای بە قسمەتمان کە یاڕەبی دەبرێن ئامین خوا بە قسمەتمان کا لە بەهشت لەوێن دەر لە سوڕی الصافات ئاەتی 51 بڕەک لێی ورد بینەوە دیارە خەڵک لە ناو بەهشت یەک لە خۆشی و تام و لەزەتەکان ئەوەیە کە بەسەرهاتی دنیا دەگێڕنەوە ئێستا ئەمە خوا بە قسمەتمان کا یاڕەبی کە چوینەوەی ئێرە دەگێڕینەوە کاکە بە تەکسی چوم یان بە سیارێ چوم لەگەڵ ڕەفیقەکەم و هاتە دووم و چوومە وێندەر و ئێ نوێژمان کرد و یان لە ماڵێ و هەمووی دەگێڕیەوە ئەوە لە بۆ کەس و کار و دۆست و ئەحبابی ئەهلی باش لەوێ دەگێڕیەوە یەک لەو قسانە خوای گەورە دەفەرمی سێ ئەوەی ئەهلی باشە قال قائل منهم یەکێک لەوانە کە بەسەرهات و سەرگوزەشتەی خۆی هی دنیا دەگێڕتەوە إني كان لي قرين ئەمن دۆستەکم هەبوو قەرین قەرین ئەو کەسەیە کە شەو ڕۆژ ئاگایان لە یەکدیە بەرنامەی یەکتر چ دەکات چێوە دەچی بەرنامەی چیە هەتا چەفیەکەی کو دەبەستی ئاگای لامشتە چیت. هەموو شتەکان ئەسرار قەرینیتی چی دەکرد؟ دەویست لاڕێی کە، دەویست بێدینی بکە. ئەگەر فەزلی خوا نەبدا نەبایە ولولا رحم ولولا رحمة ربي لكنت من المحضرين. پاش ئەوەی کە خوای گەورە پێی نیشاندا هل أنتم مطلعون فاطلع فرآه في سواء الجحيم. دەستە خوشکەکەی، ڕەفیقەکەی، ساحێبەکەی با بڵێین دۆستەکەی لەو کەسانە بوو کە بەرەو بێدینی دەبرد، بەرەو خراپەی دەبرد. هەموو ئیش و کارەکانی هەتا لە ماڵ کوڕە ئەوەندە بە قسەی داک و بابت مەکە دوا پاشکەوت و حیساب دەبی یان ئەگەر ماڵ و مێردی هەبی ئەوە چیە تۆ ئەندە ملتەزیبی بە مێردەکەت هەدە باش حیساب لە بۆ مێردەکەت دەکەی پیاسە چی بکەین چینە قاوە چی بچوو نازانم چێن دەبی وەرە قاوەی چ قاوە ئەو قاوەیە ئەو ئافرەتە لەگەر پیاوەکەی خۆی دەیخواتەوە یان لەگەر کچە و لەگەر باب و داک و کەسوکە یان ئەو کاتێک کە لەگەر دەستە خوشکەکانیتی بە حرمەتەوە بە ڕێزەوە شخصیەتەکەی دەپارێزرێ کەسایەتەکەی ناوڕوشێنرێت تێک نادرێ غیبەتی ناکرێ بوختانی ناکرێ وەکو دەرێن پەنجەی تۆمەتی لە بۆ درێژ ناکرێت لەبەرەوە لەوێن دەر لە بەهەشت یەک لە نیعمەت و خۆشیەکان دەگێڕدرێتەوە فکر دەکاتەوە ئەو بەشەرە تەسەورکە ئێستا ئەتو یەکی لەو کەسانەیان خوا نەخواستە پێچەوانەکەی نەبی خودا نەخواستە کاتەک کە ئەو دەستە خوشکەیەت ئەو ڕەفیقەت داوای لێکردی کە ئەتوو یەعنی عیناد بی لە ماڵ و مێردت یان لە داک و بابت یان لەو کەلتورە جوانەی کە تێدا یان لە ئیسلامەت یان لە حیجاب خۆ داپۆشین حرمەت و حەیا کە حەیا بە تەنها حیجاب نییە تەبعی لۆ مەعلوماتتان حەیا مەنزومێک یەک نیزام و سیستەمی کاملە حەقی چەندان محازەرەی هەیە بگوتن حەیا مەعنای چییە مەنزومەیەکە مەنزومە وجاءت إحداهما تمشي على استحياء. زانە ڕۆیشتنیش استحیائی تێدایە. حەیا جا لە ئافرەتان چەند چەند دەوەشێتەوە الله أكبر و پیاوانیش هەر وایە. جا تەسەوڕ کە یعنی کاتەکە ئەو ڕەفیقە خراپە ئەو صاحیبە خراپە ئەو ئینسانە بەرەو ئەوە دەبا کە حەیا و حرمەتەکەی خۆی لەدەستدا. ڕاستی ئەوە زۆر خەتەرە لە هەمووی خەتەرتر ئەوەیە کە شەک و گومانی ئاخرەت قیامەتی لەبۆ پەیدا بکە بەتایبەتی کچانمان ئێستا زۆر زەروریە ئاگامان لێیان بی لەسەر social media بەس ڕەجائەن ڕەجائەن بە ئەسلوبی نەرم و دایکایەتی وەکو دەڵێن خوشی گەورانە لەگەر کچەکەی خۆت ڕەجائەن با یەک نەسحەتتان بکەم یەکەم جار لە خۆ دائیمەن ئەو شتانەی کە دەزانی ئەوەی تێدایە کچەکەت پێویستی بەوەیە کە بڕەک بترسێ ئەوە لە بۆ بابی بەجێ بێرە وەڵا بە بابت دەرێم ها دوایە ئەوەی خۆت زیاتر جانبی دۆستایەتی ڕەفاقەت خەو کچە کچی تووە پارچەیەکە لە تو ئەتو دەبی بیە ڕەفیقی دەبی لۆی تەعویز کەیەوە کچەکانمان کە لە کولیە و جامیعە دەبینین جار جار هەڵدەخەڵەتێندرێن، یەک لە هۆکارەکان ئەوەیە گۆتمان لە ماڵێ ئەو داک و بابە نازانن ڕەفاقەتی بکەن، نازانن دۆستایەتی لەگەر بکەن، نازانن دوو کەلیمە قسەی خۆشی لەگەر بکەن. هەندێک لەو تەعبیر و کەلیمانەی کە لە دەرێ پێی هەڵدەخەڵەتێندرێ لە ناو ماڵێ لەگەری بەکار ناهێندرێ و خەڵکەکەی وا دەزانی ئەوە بێدینیە. تەسەوڕ کە خەڵکەکەی وا دەزانی ئەگەر ئەو داک و بابە لە ماڵێ لە بۆ کچەکەی یان لە بۆ کوڕەکەی هەندێک وەسائیل و تەرفیهیات و ئەوانە وە دەزانی ئەوە بێ دینیە بالعکس تۆ لۆ تەعویز کردیتەوە لە ماڵێ بە حەیا و حورمەتەوە ئەتو لۆ تەعویز کردیتەوە بە حەیا و حورمەتەوە لەبەرەوە ئەو قەولەتان گوێ لێ بووە کە دەڵێ لاعبه سبعا وربه سبعا وصاحبه سبعا ئەو مصاحبەیە لە کەنجی دەست پێ دەکا ئەو کچەت یان ئەو خوشکە گچکەیەت لە بۆ نمونە یان ئەو کەسەی کە تەسلیمی تو کرایە تەڵەبەیەک تا تو مامۆستای ئەوی یان پەروەرشیاری ئەوی سەرپەرشتی دەکەی بە شێوازێک لە شێوازەکان ئەو مامۆستانەی کە حەلەقاتی قورئانیان هەیە حەلەقاتی دەرسیان هەیە ئەوەن هەم مصاحبەیە بەڕاست حەفت ساڵی یەکەم منداڵە و پێویستی بە گەمە و گاڵتە و لعبە و ئەوانە هەیە با بڕە گەمەی بکا لێگەڕێ تا حەفت ساڵەکەی تەواو دەکات پاشی حەفت ساڵی ئەوجە تەعلیم نوێژ ڕۆژی حیجاب مەسەلەن وانیە حەلال حەرام ئەوە حەلالە ئەوە حەرامە کچەکەم کوڕەکەم هاکەذا ئەوە تەعلیمیەکەی کە بۆ 14 ساڵ ئەوجە دەبی ئەتۆ ڕەفاقەتی بکەی مصاحبەی بکەی ئەتۆ ببیە دۆستی ئەو ئەتو بەڕاستی سوحبەی لەگەر کەی هەتا لە ڕۆژی قیامەتیش ان شاء اللە لەوێن دەرێ دڵت پێی خۆش بی. ئەمە بەڕێزان شت زۆرە کە لە مەسائلی تەدەبوری قورئان کە زۆر پێویستمانە. سوڕەتی حجورات هەمووتان لەبەرتانە و یان مەسەلەن زۆر خوێندیتانەوە کە سوڕەتەکە مەنزومەیەکە لە بینای مجتەمەع و کۆمەڵگای موسڵمانی ڕاقی زۆر بەرز هەر لە بیدایەتەکەی باسی ئەو پەڕی ئەدەب و حرمەتە لەگەر پێغەمبەر صلی الله علیه وسلم هەر بیدایەتەکەی لا تقدموا بین یدی الله ورسوله پێشی پێغەمبەر نەکەونەوە صلی الله علیه وسلم إن الذي وراء الحجرات أكثرهم لا يعقلون. ئەوانەی بە بێ ئەدەبی بانگی پێغەمبەریان دەکرد صلی الله علیه وسلم گازیان دەکرد نەیان دەزانی لا يعقلون. زۆربەیان بێ عەقڵ بوون. یەکەم جار لەبۆ مجتەمەعێکی موسڵمان گەورەی پێغەمبەر صلی الله علیه وسلم دەبێ مە قودوەیەکمان هەبیت پێشەنگی لەبۆ ئافرەتان پێغەمبەر صلی الله علیه وسلم و خێزانەکانیش و کچەکانی فاتیمە علیهم السلام خەدیجە عائشە الحمدلله هەموو تەمەنەکانیشی لە ماڵی هەبووە هەم لە کچ هەم لە خێزان هەموو تەمەنەکانی هەبووە هەر یەکێک دەتوانی لە طبیعەتی خۆی لە تەمەنی خۆی خێزانەکانی پێغەمبەر صلی الله علیه و سلم یان کچەکانی دەتوانی ببینیتەوە ئەو شتێک کە مرادیتی مەبەستیتی لە دەتوانی لێ ببینیتەوە دوای ئەوجا دێ باسی نظام یعنی دروستکردن و بنیاتنانی مجتمع و کۆمەلگای مسلمان دەکا حتا ئەگەر کۆڵانەچیش بوو حتا ئەگەر کۆڵانش ئەو کۆڵانە کو بنیات بندرێ گەڕەکێک بوو شارێک بوو هەتا دەگاتە سەر مستەوای ئومەتی محەممەد صلی الله عليه وسلم کە دێ باس دەکا إنما المؤمنون إخوة. ئەوە یەکە لە بڕیارەکان و یەکە لە ئەساسەکانی مجتمع و کۆمەڵگایەکی ڕاقی. ئەو بەسەرهاتتان لەوانەیە جێرێ بووی ئەو ئافرەتەی لە ڕووسیا فترەک پێش ئێستا تەمەنی 80 و قسوور ساڵ بوو بووە مسلمان بەس لەبەر ئەوەی کەسێکی مسلمانێک لە گوندێک بوو مسلمانێک چلوێن دەرکاسبی بکات بە حەڵالی لە بۆ ماڵ و منداڵەکەی خۆی لە یەمەن ڕزقی حەڵالیان لۆ بنێریتەوە. ئیدی ئەو ئافرەتە دەچی لەو شوێنە هەندێک وەسائل و شتی ماڵی پێویستە وەکو خیار و تەماتە و ئەوانەیش بە هەدیە دەیداتێ تەعەجوب دەکا دە تو لە چی هاتی؟ شتی وا لە وڵاتی من نییە. ئەویش دەڵێ وڵا من مسوڵمان اعتیادی لە لای من هەدیە پێشکەشکردن و جا ئەوە چییە چیلۆیەک دوو چیلۆ زۆر تەئسیری لێ دەکا حتا ماڵ و ملکەکەی خۆی دوای هەمووی لەسەر ئەو پیاوە دەبەخشیت و پێی دەبەخشی لە قانون و ئەوانە دەڵێ ئەوە هەمووی بە ناوی ئەو دەکەم چونکە دەڵێ لە حیاتی خۆم ئەوە بووە 80 ساڵ کەسێک بە منی نەگوتی ئەوە خەڵاتەک هەدیەک لە بۆ تو بەبێ پارە شتی وامان نەدیتێ بە تایبەتی ئەوان لەو شوێنە دەران کە نظام و ئەوەکەیان وا ینی لە دین دوور بوو ئیلحادی بوو. جا ئیدی ئەوە بوو دوایە الحمدللە پاش ئەوەی کە ئەو ئیشەی لەگەر کرد ئەو جاویش گوتی مادەم باشترشی لەوەی گەورەتریشت پێ بدەم ئەمە دینمان هەیە ئیسلام ئەوها ئەوها لە بۆی شەرح کردو الحمدللە مسلمانیش بوو دوای هەر ئەو ئافرەتە پاش ئەوەی ئەو پیاوە یەمەنیە ئیتسالی کرد بە سعودیە و دەسەڵاتدارانی ئەوێ گوتیان ئەو ئافرەتە شتە چی وای کردەوەیتە موسڵمان لەوێ دەعوەت نامەی تایبەتی لە بۆ چوو حەجەکەشی بە قسمەت بوو کۆتایی ژیانەکەی الحمدلله بەو شێوازە بوو تەسەوەر کە یعنی تەسەوەر کە جاری وایە ئافرەتەکی پیر پێویستی بە مصاحبەیەکی دوو قسەی پێکەنین هەیە ڕوا بکە ئێستا هەندێک جاری وا هەیە یعنی ئافرەتێک دەبینی کە بەتەمەنە ئەتوو نازانی دوو قسەی خۆشی لەگەر کەی یان نا نازانی داخوا کەس و کارەکەی فکرەکی خراپت لێ دەکەن یان نا جاران شتی وا نەبوو ئافرەتە بە تەمەنەکان قسەی خۆشیان دەکرد پیاو بایە ژن بایە ئێوەش بەشەر ئاخر عمرێک و تەمەنێکی بەسەر بردیان تازەوە لەوە دەرچووە یعنی فکر و ئەوەی خراپی لێ بکرێتەوە ئەو پیرە ئافرەتە بە تەمەنە پێویستی بە مصاحبە هەیە پێویستی بە کەسێک هەیە دوو قسەی خۆشی لەگەر بکات جا بۆچی گوتمان بەداخەوە یان ئەو سەریمان گرت یان ئەو سەریمان گرت یان وەچی عەلمانیەکان و بێدینەکان ئەوەی خراپە ئەوە دەکەین یان ئەوە دەم و تەشەدید و توندمان کردیە ئافرەتەکی پیری بەستە زمان پێویستی بە دوو قسەی خۆشە ئەجا کچەکانی کوڕەکانی مۆڕی لێ دەکەنەوە دا وا بکە و نەکەی و عیبە و نازانم چ کوڕە پیر بە بەستە زمانی بۆچی کوڕیتی دوو قسەی خۆشی لەگەر دەکا کوڕم ئەوە زۆر جاری وا هەیە مە بەڕاستی دینداری بە غەڵەتی تەتبیق دەکەین انما المؤمنون اخوە ئەو میسالێک بوو لە میسالەکان ئەمە بەو ئیخوەیە بە برایەتی کردن یان با بڵێن خوشک و برایەتی کردن معنای ئیمانداری ڕاستەقینە فەرمی انما المؤمنون اخوە. ئینەما، ئینەما ئەداتی چیە؟ ئەداتی حەسرە. بەس ئیمانداران برا و یعنی برای پشتی ڕاستەقینە یەکترن، خوشک و برای یەکترن بەڕاستی. بەس ئیمانداران. ئایا وایە؟ ئایا ئەمە وای؟ ئەی وەکو تەدەبور کردن لە قورئان فعلا ئەمە وای؟ لەبەرئەوە برایەتی و دەستە خوشکایەتی کردن و ئەوانە خۆ نیە بەس لەگەرت پێ بکەنی و دوعا لۆ کردن وەچی گۆتمان ڕێنوێنی کردن هیدایەتدان مەشروعەکی باش پێشکەش کردن ڕێڕێنی لۆ کردن لەو ئیشەی کە نایزانی فەقیرە تازە تەمەنەکەی ئەوەندەیە یان منداڵەکانی تازە پێگەیشتیە ئەتوو نەوەشت هەیە پێی برێ برێ ئەوە ئەوها نیە ئەوها جاری وا هەیە ئەگە زیاتر بابەتەکە سادە و ساکارتر بکەینەوە بڕوا بکە جاری وا هەیە عائیلە هەیە تێک چوە لەسەر شیو لێنانێک ئەو ئافرەتە تازە چویتە ماڵ و مێردی خۆی پێویستی بەوەیە کەسێک دەستی بگری فێری شیو لینان و ئەوانە بی کەسێک نییە لەو دەوروبەرە یعنی دەستە خوشکایەتی لەگەر بکات هەندێک ئەوە بەس دژایەتی دەکەن هەندێک خواخوایتان هەر بە وەچی برێ مالەکەی لێ تێکچی هەندێک ڕشیان لێ دەبیت هەندێک نازانم چ ئێ باشە إنما المؤمنون إخوة کوا دەبی یان بە تایبەتی لە کولیە و ئیمتیحانات و ئەوانێ پۆلی 12 و ئەوەنە تووشی نەوعە ئەنانیەتەک دەبن سبحان اللە سوالێکە بابەتێکە بە دەستە خوشکەکەی نارێ مەسەلەن بە برایەکەی نارێ لۆی ڕۆن ناکاتەوە دەرێ نا با ئەو دەرەجەی بە قسمەت نەبی جا دوای لەو سەری دێتەوە نە ئەویش بە دەستی هاتێ لۆ بێ بێبەرەکەتیە وهکذا لۆ جاران ژیان ئەوها خۆش و سادە بوو زووش ماڵەکان تێک نەدەچوون ئەدی ئێستا لۆ زوو تێک دەچی ئەرێ لە چمان کەمە خوشکان ئێستا ئەو خەڵکە لە هیچی کەمە هیچ ئافرەتەک هیچ پیاوەک هەیە هیچ گەنجەک هەیە لە کچ و لە کوڕ ئێستا پێ شەش دەسە جلچی نەبی لە ماڵێ ئەنواع و ئەشکال هەر یەکەو بە مۆدێلاتەک خواردن هەر لە ماڵێ حازر نەکرێ تەڵەبات یان برێن تەمبەڵات حازرە یەکسەر دێتە پێش دەرکەی ئێ باشە هیچ شتەک ئێستا نەقسانیمان هەیە ئەوزانە ماشاءاللە و کارەبا و هەموو شت ئەدی باشە لۆ ژیانی ئێستا خەڵک ئاوهایە لۆ نازانن دۆستایەتی بکەن لۆ خەڵک نازانی قسان کا قسان بەس ئەوەی بزانن ئاخر قسە بەشەکە لە سوحبە و مصاحبە کردن هیوایە قسەی ئەوەندە ڕقە وەکو بری بەس بەرد هاویشتنە ئێ کەس ناتوانانی مصاحبەی بکە کەس ناتوانانی دوو قسەی لەگەر بکە دەری کەس ئەمن ڕەفاقەتیم ناکە تو نازانی دوو کەلیمە قسە بکەی غێر هۆکار وەسائلەکانی مصاحبات وانە قل لعبادي يقول التي هي أحسن. وانە إن الشيطان ينزغ بينهم. شەیتان دێتە مابەین کو ئەو مصاحبەیە دەکرێت جارێ بە تایبەتی لە بۆ ئەوانەی کە پەیامدارن پەیامدار صاحبی پەیامن صاحبی ڕیسالەن تو ئافرەتێکی حیجابی صاحبی دینی حتی ئەگە معلوماتی دینیشت زۆر نەبێ بڕوا بکە بەس حیجابەکەت بەس خۆ داپۆشین و حەیاتەکەت حەیاکەت ئاگری لە دڵی کافر و مجریمەکان بەردایە بە عملیەت و ئاەتەکان تطبیق دەکەیت بە عملی ئاەتەکی خوای گەورە لەسەر ئەو زادە دەڕۆی هەر بێدینەکان دڵیان شەق بووە شەیتانی ئیبلیس ئەوە هەر لێی گەڕێ هەر وەزعی هیچ نەمایە بەڕاستی کە دەبینی ئافرەتێک بە حیشمەت و بە حەیا و خۆ داپۆشین لەو جادەیە دەڕوات ئیش و کاری خۆشی جێبەجێ دەکات. ئاخە کو دەبی ئافرەت بی و بە حەیاش بی و لە دنیاشدا سەرکەوتوو بی؟ کو دەبی شتی وا بی؟ یوحی بعضهم الی بعض زخرف القول غرورا شەیاتینی ئینس و جن دەکەونە کارکردن و بل مکر اللیل والنهار هەروە لە قورئان دەفەرمی پیلان گێڕی شەو و ڕۆژ ناپسێتەوە کو ئەو ئافرەتە بەدبەخت کرد کو مەسەلەن لە خشتەی ببەن کو بوختانێکی لە بۆ هەڵببەستن هەموو ئەوانە بە چ دەڕەوێتەوە؟ هەمووی بە مصاحبە. المؤمن ضعیف بمفرده یان بنفسه قوی بإخوانه یان بإخوته. ئیماندار بە تەنێ زۆر ضعیفە، زۆر لاوازە. حتی پێغەمبەر دەفەرمی صلی الله علیه وسلم الشیطان مع الواحد وهو من الاثنين أبعد. شەیطان دائما لەگەر یەک کەسدایە. ئەوانەی کە زۆر حەزیان لە بەتەنێیە ئەوە بەشێک لە وەساویسی شەیتانیان توش بووە حەتا لە مالێ ئەو کچانەی کە دائیمەن کوڕیش بەهەمان شێوە حەت دائیمەن حەزیان ئەوانە دەبی زیاتر مڕاعات بکرێت ئەوە شەیتان دەزانی بەک زەفەری پێ بردیە هێشتا ئەتو ئەو کچەی خۆت نەناسیە هێشتا نەتناسیە تا ئێستا الشیطان مع الواحد شەیتان لەگەر ئەو کەسێک کە حەزی لە تەنهاییە هەتا کە دەگاتە کاتی خۆی وەڵا شوو ناکەم بابە لۆ شوو ناکەی بەتەمای چیە تو لۆ لۆ ناچی ئەوەی خۆت لۆ یانی ئەمە تەبی بە خوشک و برایان ئەو قسە دەکەی وەکوی کە یەک عائلە و یەک خێزانی یان یەک مجتمع و ئومەتی محەممەدین صلی الله علیه وسلم بەو سیفەتە لە خوتبە لە وتار حتا لە جامیعە کە دەرس و وتارەکان دەدەین بەو حسابەی کە ئەمە هەر خوشکێک هەر کچێکمان. دەرێن ئەوە ئومەتی محەممەد صلی الله عليه وسلم. واللهی بەو شێوازە ئەمە قسە دەکەین، ئەومان لێی مەسئولین. لەو فەترە زەمەنیەی ئێستا ئەمە کە تێیدا دەژیین، ئەو 40 50 ساڵە 60 ساڵە چەند لە خوا عومرمان دەداتێ، ئەو فەترەی ئەمە لێی مەسئولین بەڕێزان. ئەگەر هەتا 20 ساڵی هیچمان نەزانیبی، لە 30 ساڵی هەندێک شت فێر بووبین، لە 40 ساڵی بلغ أشده، هەروەک خوای گەورە دەفەرمی عەقڵەکەت کامل بوو، ئەوجە دوای مەعلومات عیلمت وەرگرت، ئەوجە هاتیە ناو خۆ. ئێستا ئەمە مەسئولین بەڕێزان. پێغەمبەر صلی الله علیه و سلم لە 40 ساڵی وەحی لە بۆ هات، بە 23 ساڵ اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. وانیە لە حجة الوداع فەرمی اللهم هل بلغت اللهم فاشهد. پرسی بە مستحابەکان کرد دینەکەم پێگەیاندن، فەرمی یا ربی خوایە من دینەکەم گەیاندوە تو شاهد بە. تەواو پێغەمبەر صلی الله علیه و سلم ڕۆیشت، فەرمی کتاب و سنەم لە بۆ بەجێ هێشتن و ئەو ئومەتە ئەمانەتە، هەر یەکە و بایی خۆی، کەس نییە خۆی لە مەسئولیت بدزیتەوە. كلكم راع، هەموو ڕاعی، هەمووی بەرپرسە، چاودێرە، هەمووی شوانە، شوان. كلكم راع. ئەو جەدێ باز دەکات پێغەمبەر صلی الله علیه و سلم وكلكم مسؤول عن رعيته، بەرپرسی ها لە دنیا و لە ئاخرەت. منداڵی تۆ لۆچ و خراپە کرد لە جادە و لە کۆڵان، تو مەسئولی لە دنیا، لە قیامەتیش بە هەمان شێوە. ئەوها ئەو جەدێ باز دەکات ئافرەت لە ماڵی خۆی، پیاو مەسئول فلان فلان، هەر هەمووی پێغەمبەر صلی الله علیه و سلم تەفاسیلی پێ دەدا. ئەمە ئەو مەعنانە بژەڕینەوە لە ڕێگەی قورئان و لە ڕێگەی پێغەمبەر صلی الله علیه وسلم. و هەر کچێکمان، هەر خوشکێکمان، هەر دایکێکمان لەو ئومەتە برین، ئەوە ئومەتی پێغەمبەرە صلی الله علیه وسلم. ئەخە ئەوە لەو فەترە زەمەنیە کە ئێستا ئەمە تێیدا دەژیین، ئەو 20 ساڵەی کە قسە لەو خەڵک دەکەین، ئەمە مەسئولین لە ئومەتی محەممەد عەلەیهی سەڵات وسەلام. لە کوردستان مەسەلەن لە شاری هەولێر لۆ نمونە با برێن لە چەند گەڕەکەیەک، یان ئێستا social media وای کردیە هەموو دنیا جێت لێ ڕابگری، یان ئێستا ئەمە مەسئولین ئەمام الله كلكم راع. و یەقینمان هەیە کە پێنجشەمان ئێستا ئەوڕۆ پێنجشەممە کردەوەکانمان دەچیتەوە خزمەت پێغەمبەری صلی الله علیه وسلم کە بە خۆی وا دەفەرمی حياتي خير لكم ومماتي خير لكم، حیاتەکەشم هەر خێرە لۆنگۆ، مردنەکەشم دەفەرمی هەر لۆنگۆ خێرە. کو یا رسول الله صلی الله علیه وسلم؟ فەرمووی هەموو پێنجشەم و دووشەمەیەک کردەوەکانتان تعرض علی، کردەوەکانتانم پێ نیشان دەدەم، ئەگەر چاک بوو شوکرانی خوای لەسەر دەکەم، خوا زیادی کەی، ئەگەر خراپ بوو چ دەکەم؟ داوای لێ خۆشبوونتان لۆ لە خوای پەروەردیگار دەکەم، خوایە لە ئومەتەکەم خۆش بی، خوایە لە فلانە کەس خۆش بی، فلانە مامۆستایە، فلانە خوشکە، فلانە محەجەبەیە، نەقسانی کرد، کەمتەرخەمی کرد، ئەو هەموو کچانەی لەبەر دەستدا بوو نەیزانی پەروەردەیان بکا، ئەو هەموو ئافرەتە دەستە خوشکی بوون نەیزانی تەوجیهیان بکا، ئەو هەموو شتەمان ئێستا لۆ ئاسان کرایە. وەڵا زۆر جار حەق وایە یەعنی شەرم دامان بگری بەرامبەر خوای گەورە پاشانی بەرامبەر پێغەمبەر صلی الله علیه وسلم. ئەو هەموو وەسائیلەمان لۆ ئاسان کرا کەچی ئەمە ئەوە ناکەین. لۆیە ئەگەر بێینەوە سەر قورئان کە گوتمان بابەتەکەمان تەدەبورە لە قورئان، دیسان لە سوڕەی التوبە کە باسی ئەوانەی مؤمنون ومؤمنات بعضهم أولياء بعض، خوای گەورە شتەکەمان فێر دەکات يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. بەدەستە خۆت نییە وش تازە گوتمان گەورەترین شەڕ ئەوەیە لە کچان لە ژنان لە کوڕانیش بەمان شێوە دواجیان لێمان دەبیتەوە ئەوەیە کە ئەو کوڕە یان ئەو کچە یان ئەو ژنە یان ئەو ئافرەتە ئیلا حەزی لە بەتەنێیە. ئەوە گەورەترین مشکلەیە. شەیتان زەفەری پێ بردیە. ئەوجە با شێوازێک بی. لە بە خوێندنەکەیتی، لەبەر ماڵ و حاڵە خۆشەکەیتی، دەستە زۆرێک کەوەنتەرەک لێرێ یەک لە سەرێ یەک لە پشتەوێ سێ چار مەتبەخی هەیە. وەچی گۆتمان ئەگەر خواردنەکانیش ئەوجە خوا دەزانی کووە الله اعلم. ئێ ئەوجە کەنتۆرەکەی دەکاتەوە چ کچ چ کوڕ فەرقی نییە ئەو هەموو ئەوە هەیە حەزی لێ نییە هیچ کەسێک یانی ئەوە غرفەکەم پیس دەبی ئەوە نازانم چ خوای گەورە وا نافەرمی خوای گەورە فەرمی يا أيها الذين آمنوا ئەی ئیمانداران ئەوە لە گەرنگۆیتی عبدالله کوڕی مەسعود دەفەرمی هەر کاتێک خوای گەورە فەرمی يا أيها الذين آمنوا فرع لها سمعا فرع له سمعا لە هەر جێک لە قورئان خوای گەورە فەرمی يا أيها الذين آمنوا ئیمانت هەیە دەفەرمی گوێ ڕابگرە زانە خوا چ دەفەرمی ئەوە لۆ تو هاتیە خۆ لۆ جوولەکە و دیانەکان نهاتی ئەوە لۆ مسلمانان لۆ کافر و عەلمانی و منافقەکان نییە چونکە بڕوایان پێ نییە. اتقوا الله یەکەم شت دەفەرمی چ؟ اتقوا الله تەقوای خوا. تەقوای خوا تەقوا کورتەکەی ئەوەیە. ئەوەی خوا پێی خۆشە فەرزەکان نەیچوێنی بە گوێرەی تاقەت و توانا. ئەوەی خوا پێی ناخۆشە حەرامەکان نەیبەزێنی و سنوورەکەی نەشچێنی. کورتەی تەقوا ئەوەیە. یا ایها الذین آمنوا اتقوا الله. کەواتە مەشروعەکی بەردەوامیە. هەموو ڕۆژێ هەموو ڕۆژێ هەموو هەفتە هەموو مانجێک هەموو ساڵێک ئەمە مەسەلەی تەقوا لە خۆمان تکرار دەکەینەوە. هەتا ئێستا گەنجێک بووم کچێک بووم ئێستا ئەوجە ماڵ و حاڵ و ئەوانم دانا ئەوجە ئێ منداڵ پەیدا بوو ئەوجە دوایە بووە داپیرە. ئەوە هەر یەکە و مەرحەلە تەقوای تایبەتی خۆی هەیە. فەرمان و ئەوامیرەکان بە نەوعەکە هەر یەکە و بە نەوعەکە. وە دەفەرمی چ وەکونوا مع الصادقین. ئەوە ئەمرە لەگەڵ کێ دابە؟ وەکونوا مع الصادقین. ئەوانەی صادقن لەگەر خوا لەگەر دینی خوا لەگەر ئیماندارن لەگەڵ وان دابە. ئەوە ئەمری خوایە جل جلاله. بەو کات بەو شێوازە ئەتوو دەبیە صادق و تەقوایەکە بەدەست دێنی. لۆ نوێژی بەیانیم ئەوەندە دەچی یاڕەبی تایبەتی گەنجەکان لە کچ و لە کوڕ چەند کەس تەلەفۆن دەکا و پرسیار شتەکە هەیە دەگریێ یەک نوێژی بەیانیم لە کاتی خۆم نییە ئێ تۆ لەگە سادقی نەستە و دانیشە شەوێ بەرنامەی لەگە سادقینت هەبی وانە بە ڕۆژ بە هەمان شێوە ئێ نوێژی بەیانەکەت ناچی نوێژی بەیانەکەت لە کاتی خۆی دەکەی بە جەماعەتیش دوای خوای گەورە مۆفەقت دەکات وهکذا هەموو ژیان دەرێ نازانم کو یانی جلکەکەم بە ئەو حیجاب بی و ئەوها ئەوها بی ئێ تۆ لەگەڵ سادقەکان دابە بزانە دەخوا خوای گەورە فێرت دەکا موفقت دەکا یان نا بەسە تۆ لەگەڵ سادقەکان دانەبی کو یانی توش دەبی یەکەم جار ئەوەی کە بە دەستە خوشی خۆتی دەزانی جلک و بەرجی تەواو نییە دینەکەی تەواو نییە وەلحاسب ئەوەی کە خوا دەیەوانە ئەو ئەتوو ڕادەکێشی ئەتوش تەتبیعەکەی لەگەری یانی خۆت لەگەری لێ ڕادەینی دەی دەی قەید ناکە کورە دەیاڵە دەبا نوێژی ئەو ڕۆژمان بچین دەیاڵە لەگەریشی دەچینە فرانە مناسەبە و حەفلەی کە خوا پێی ناخۆشە مەسەلەن ئەو شوێنە دەچینە فلان جێش کە خوا پێی ناخۆشە دەچینە فلان شوێنش کە داک و بابت ئیزنی نەدای ئەخەوەش هەر تاوان و گوناحە دەچینە ئەو شوێنەش کە پیاوەکە ئیزنی نەدای ئێوەش هەر تاوان و گوناحە ئەوە دەبی ئینسانی مسلمان ئەوانە بزانێ دەبی ئەوانە بزانێ لێ لەگەڵ سادیقەکان ئێستا گۆ کە پێکەوە هاتینە پیاوەکەت مەسەلەن یان بابەکەت سەرپەرشتیارەکەت یان داکەکەت کچم لەگەر چێ دەچی یان ئافرەت لەگەر وڵا لەگەر فلانە کەسی دەم ئەو یەکسەر خوای گەورە وا دەکات دڵی نەرم دەبێت ئەرێ وڵا لەگەر فلانە ئافرەتیدا دیندارە سادقە زانە تەقواکەش لۆ ئاسان دەبی کەواتە بە گوێرەی ئاەتەکانی قورئان لەگەڵ سادقەکان، سادق ئەوانەی کە لەگەڵ خوا سادقن، لەگەڵ قورئان سادقن. هەوا و نەفسی خۆمان نا ها، بە هەردوو بواری، بە بواری توندڕەوی و شلڕەوی، هەردووکی، چونکە ئەمە هەردووکمان تێدایە بەڕاستی، دەبی خۆمان چاکەین. بە باری شلیەکەی لە هەموو جانیبەکانی حەیات، یانی گوێ نادەینێ داخۆ خوا چی دەوێت چی ناوێت. باری توندیەکەش زۆر توندیەکە کە دین وانیە، مەسەلەن ئەمە لە هەوا و نەفسی خۆمان حەزمان لێ، ئەوەش بە هەمان شێوە. ئەدیت لەگەڵ سادقەکاندا بە ئەتوو سەرت لێ ناشێوێ، لێت تێک ناچی. وەکو باسمان کرد تەقوای خوای گەورە دەبی مەفهومەکەی تێبگەی. تەقوا چییە؟ ئەو ئافرەتەی کە هێشتا ماڵ و مێردی نییە لەگەر ئەو ئافرەتەی کە ماڵ و مێردی خە تەقوایەکەیان فەرقی هەیە. و لە من باشتر دەزانن. ئەو ئافرەتەی ئێستا بوویتە داپیرە و نەوە و وەچەی هەیە ئاخر تەقوایەکەی ئەو لەگەر یەکەچکە فەرقی هەیە. دەزانی چ خێر و حەسەناتەک و گەورەییەکە کاتێک ئەو داپیرە ڕووی خۆشی خۆی دەداتە بووکەکانی و کچەکانی و نەوەکان دێنەوە و ئەوجە خۆیان بە قەنەفەی دادەدەن و ئەوەی دەشتێن و نازانم چ تەبی ئەوەش ئەوان گوناحیان کردی ئەوان نابی دەبی پەروەردەی منداڵەکان بکەن ماڵی لۆ تێک دەدەن خۆ ئەوش دەرێ ماڵی زوولەکەی نییە بەس ئەدی کە ئەو ئەو داپیرە باوەشی خۆی لە بۆ ئەو عائیلەی خۆی دەکاتەوە دەزانی ئەو چ خێر و حەسەناتەکی کردیە چ گەورەیەکی نواندیە خواکو لە گوناهەکانی خۆش دەبی. هەروەک لە ئەثەرەکاندا هاتیە دەڵێ ئەو کەسێک کە مێوانەکانی بە شێوازی ڕووخۆشی و ئەوانە گوێ ناداتە شتی وردە و ئەوانە دەفەرمی کە دەستنە دەرێ گوناحی ئەو ماڵەی لەگەڵ خۆیان دەبەنە دەرێ لە ئەثەرێش کە دیتم دەرێ نەخۆشیەکانی ئەو ماڵەش دەبەنە دەرێ ئێستا مە لۆ هەر نەخۆشین دائما نەخۆشین هەرچی حەب و دەمی دەرمانی دنیا نیتمان مصاحبەمان نییە مصاحبەی نەوەکانمان نییە مصاحبەی کچەکان کوڕەکان ئەو مصاحبەی کە هەیە وەکونوا مع الصادقین ئەوە ناکەین بە تایبەتی بە تەمەنەکان لە ژن و لە پیاو داپیرە و باپیرەکە هەیە هەر ڕوحی لەگەر گڵاسە چێ لەگەر نازانم چێ بابا كونوا مع الصادقین ئەوە نەوە وەچەی خۆتە ئەوە لەمە لە بۆ تۆ دەبنە سەدەقەی جاریە هەر سەردانێک ئەو خواردنەی کە لە تو لە ماڵی تو دەخۆن و جا هەر شتێکە. ئەوەی خوا بە قسمەت دەکا گەورەترین خێر و سەدەقەی پێغەمبەر وا دەفەرمی صلی الله علیه وسلم. هەر کەلیمەیەکت لێ فێر دەبن باشترین چاکترین چاکەیە. هەر ئەخلاقێکی جوانت لێ فێر دەبن. وەچی گۆتمان پێویستە ئەوانە بەڕاستی مڕاعات بکرێ. داپیرەکان و باپیرەکان یان خوشکە گەورەکان ئەوانەی کە خوای گەورە بەڕێزی کردن. تەسەور بکەی خوشکەکەم کە سەرت سپی بووە لە ناو ئیسلام. تەسەور کە پێغەمبەر دەفەرمی صلی الله علیه وسلم هەر موویەکی سپی ڕۆژانە خێرەکت لەبۆ دەنووسرێ و گوناهێکت لێ ڕەش دەکرێتەوە. پیاوانیش بە هەمان شێوە سەر و ڕیشیان کە سپی بوون ناو ئیسلامەتی. من شاب شیبة في الإسلام كانت له نورا يوم القيامة نورەکە لە ڕۆژی قیامەت لۆ خەچیە مەوزوع سا تۆ چی جاران ناتوانانی هەموو نوێژ و عیبادەت و ئەوەی کە بە گەنج ئێستا ناتوانانی ئێخ ئیتەقویاکەی تو چیە ئێستا ئەوەی ئەولادەکانت کو فێرکەی نەوەکانت وەچی گوت من جاری وایە نەوەکان بە داک و بابیان ڕاستەڕێ نابن کە دەچنە لای داپیر و باپیرەکانیان هەر سبحان الله بەشتی بەسیت لەلایەن پەروەردە دەبن ئەوە لە بۆ تو دەبیتە سەدەقەی جاریە. یەک لە مصاحبەکان و صحبەت کە لەگەر زیاتر من تەرکیز دەکەم بۆ سەر عائیلە و ئەوانە ینی اهتمامی پێ بدرێ یەک لە پیاو چاکان دەفەرمی ئەمن ئەولادەکانی خۆم هەر هەمووی بخۆم فێری سوڕی فاتیحەم کردین ئەو جە ناردمە لای مامۆستای قورئان قورئان مامۆستای قورئان معلمی قورئان لەبەرەی سوڕی فاتیحە هەموو ڕۆژێ 17 زار بەس لە نوێژە فەرزەکان با ئەو خێرانە با یەکەم جار لەو خۆم بی تەسەوڕ و فقه و تێگەیشتنەی خەڵک فکر لە چ دەکاتەوە؟ ئەمە فکر لە چ دەکەینەوە؟ ماڵەکەی لێ پیس کردم نازم کەوەنتەرەکەم وا لێ هات ئەوی دیکە وا عەیبە ئەتوو ئێستا مصاحبەت یصاحبەی ئەو خەڵکانە بکەی بەجێی دێری دەڕۆی ڕۆژێک دێ لەناو ئەو قەبرە ڕە دەکشرێی نەوەکان دێن لەسەر ئەو قەبرەی ئەی داپیرە ئەی نا ئەویت کاریەکە هەزار ڕەحمەتت دەبی دەهاتین کو ئەوەی مەت دەکرد ئەوجا خواردنت لۆ حازر دەکردین ئەوجا لەعابت ئەوها دەکرد ئەوجا درد عادز نەدەبوو ئەوجا ئەوە چەند جار شتی وا بووە لەسەر قەبرەکان هەزار ڕەحمەتت لەبۆ دێ قەبرەکەت منەوەر بوو ئەتوو هەر پێویستت بە هیچی دیکە نییە. واجعل لي لسان صدق في الآخرين پێغەمبەر ئیبراهیم علیه الصلاة والسلام ئەو دوعای نەدەکرد لە پاشە خۆم لسان صدق خەڵک بە باشە باسم کە ئێ کەسەکەی خۆت خەڵکەکەی خۆت تەڵەبەکەت ئەو حەلەقەی قورئانت کە هەیە حەلەقەی تەعلیمی دەرست کە هەیە لە ئۆنلاینە یان لە مەرکەزێک ڕێکخراوێکی ئاوهایە لە هەر شوێنێکە ئەوانە هەموو کچی تۆن بەڕاستی ئەوش پێویستی بە سەبرە خوای گەورە دەفەرمی واصبر نفسك مع الذين يدعون ربهم بەخوا ئەو ئیشە وەکو دەرێن ئەو هەویرە ئاوی زۆری دەوێت ئەوی ڕۆژێک و دوو ڕۆژ نییە دەبێ ئێمە بەردەوام بین واصبر نفسك واصبر نفسك سبحان الله نفس گرتنەوەی دەوێت تو بەردەوام بی لەسەر دین لەسەر ئەخلاق بە خۆت ساڵحی خەرچیش ئیسلام کە ینی ببیە مصلحیش بەڕاست دەیەوێ سەبری دەوێ ئەو سەبرە بەس بەدەست دێ با مەجالێکتان دەمێ چ ئاەتەکم لۆ دەینی کە سەبر و تەقوا و پشتیوانی و یەکگرتنی و دەستە خوشکایەتی و مەسە هەموو ئەوانەی تێدابی چ ئاەتەکم لۆ دەینی هەمووی تێدابی یەک ئاەت بەێ ولئن أه. أه. إن ذلك من عزم الأمور أول شيء ونيا تصبر وتتقوا إن ذلك من عزم الأمور. بەڵێ مامۆستا. بەڵێ ڕاست اللهم صل وبارك على محمد كما صليت على إبراهيم وآل إبراهيم. فعلا. آخر آية سورة آل عمران. سانە اصبر. صبر بگرن. دوای دەفەرمی چ؟ صابر. صابر معنای چی؟ رابط. ئەوجا واتقوا الله. ئەوجا لعلكم تفلحون. اصبروا وصابروا. ئەو ئایەتە وەکو تەکلیفەک داواتان لێ دەکەم کە ئەو ئایەتە تەدەبوری لێ بکەن زۆر و تەماشای تەفاسیرەکان بکەن ئەو ئایەتە لۆنگۆ بەجێ دێرن ئاخر ئایەتی سورەتی ئالی عیمران یا ایها الذین آمنوا اصبروا وصابروا ورابطوا واتقوا الله لعلكم تفلحون لە دوای ئەوە مباشرة سورەی چ دێ؟ سورەی النساء دێ بە دیسان بە تەقوا دەست پێ دەکات یا ایها الناس اتقوا ربکم تا کۆتایی ئەو دوو ئایەتە با ئەوەین گۆبیت نەشات و چالاکین گۆبیت ئەوە لە خۆتان لە مەجالێک ان شاء اللە زۆر لێی ورد بنەوە تەدەبور بکەن با خێری هەزار ڕکعەتەکەتان لۆ بنوسرێ ان شاء اللە جا واصبر نفسك مع الذين يدعون ربهم ئەوانەی کە بەردەوام لە خوا دەپاڕێنەوە بەردەوام لە هەموو شتێک. مەبەستیان خوایە، یدعون ربهم، هەموو حەرەکاتیان هەرستانیان سەبر لە گەوانە پێویستە، لە گەوانە دابی. ئەمن جارێک بە مسلمانەکەم گوت، گوتم یعنی نەسیحەتێک بوو، زۆر تەعەجوبم کرد کە وتی باشە تۆ مشتە کەر دەبێەوە لای قیامەت. زۆر تەعەجوبم کرد کە نەدەوایە ئەو کەسە ئەو قسەیە بکا. ئەوجا ئەو ئایەتەم سبحان الله وتم بزانە خوای گەورە بەلاش وا نافەرمی واصبر نفسك مع الذين يدعون ربهم بالغداة والعشي يريدون وجهه ولا تعد عيناك عنهم تريد زينة الحياة الدنيا ولا تطع من أغفلنا قلبه عن ذكرنا واتبع هواه وكان أمره فرطا. بزانە لەگەر ئەوانەدا بە نەک لەگەر ئەوانەی دیکە کە واتبع هواه. بەدوای هەوا و ئارەزوو و تاوان و گوناح و هەموو ڕۆژێ مۆدیلەک تەک و هەموو ڕۆژێ پەیجێک و هەموو ڕۆژێ ناز خلاص ناب ئێستا هەیەکە ئەوانەی کە بەدبەخت بوون دینداری ڕاستەقینەمان هەبوو لە کچ و لە کوڕ. ئەمن حافظ قورئانی دەناسم ئێستا نوێژێ ناکە. خوا بمان پارێزی برێ نەعوذ بالله. حافظ قورئانی دەناسم ئێستا نوێژێ ناکە. بەس بە سوحبە بەس بە برادەری خەراپ تەسەوەر کە. هیوا تەڵەبەی هەبووە خەڵکی پێگەیاندیە ئێستا عەکسە ئێستا ئێستا دژایەتی دین دەکە دژایەتی مەشروعی ئەوها دەکە هەمووی مەسەلەکە المرء على دین خلیله الصحبە زۆر گرنگ و مهمە بەڕێزان خوشکان و هەموو ئەو بەڕێزانی دیکەش کە دوای جێیان لەمە دەبیتەوە لە کچ و لە کوڕ لە برایان لە خوشکان بە تەمەنەکان ئەو ئایەتانە لەسەر خۆمان جێبەجێ بکەین و تەتبیقی بکەین و عەمەلی پێ بکەین. بەڕاستی ئەو دینداریە کە لەگەر موسڵمانان و ئیمانداران دەکرێ هەر میسالێکی ئاسان هەمووتان دەزانن هەمووتان دەزانن ئەو عیبادەتێک کە بە تەنێ دەکەی لەگەر ئەو عیبادەتەی بە جەماعەت دەکەی چەندی فەرقە چەند وانە یەک یەک نوێژ بە جەماعەت 27 نوێژ وانە یەک نوێژ لە مەسجد الحرام دەکەی چونکە پڕی عالەمە بەردەوام طوافین و عاکفین و قائمین و سجد و ئەوانەی تێدایە یەک نوێژ 100,000 نوێژ تەسەوڕ کە یعنی چێندەری قەرەباڕغی مسلمانان و ئیماندارانی لێ ئەتو عیبادەت لەوێن دەرێ گەورەترە إلا في زمن الفتنة تەنها لە زەمەنی فیتنە کە پێغەمبەر صلی اللە علیه وسلم باسی ئیعتیزالی کردیە، خۆ دابڕین و خۆ جوداکردنەوە لەو شوێنانەی کە پڕە لە فیتنە، ئیلا ئەوە ئەوە جودایە. مەسەلەی فیتنە ئیعتیزال کردن لە فیتنە ئەوە بابەتەکی دیکەیە، ئەوە پێویستی بە پسپۆڕیەت هەیە بەڕاستی. لەبەرئەوە بەڕێزان ئەوانەی کە وەکی گۆتمان لە دونیا وازیان لە شەرم و شکۆ و حیجاب هێنا و ئێستا بە عەکسەوە دژایەتی دەکەن و هەمووی سەبەبە ڕەئیسیەکەی ئەوە بوو کە ڕەفیقیان، دۆستەکانیان، ئەوانەی کە هاودەمیانن، هاودەنگ و هاودەمیانن، بەردەوام خولیایانن، خولەن، خەلیل، ئەوانەی کە خۆشەویستن، ئەوەنە زۆر مهمە. ئەگە پێمان بکرابایە بە خۆمان دۆست و خۆشەویست لە بۆ کچ و کوڕەکانمان ببینینەوە و یان دەکات شتەکی زۆر گەورەمان کردیان. ئەوەش پێویستی بە جیهادە کو وا بکەی کچەکەت دەستە خوشی باشی هەبی. ئەوە جیهادی دەوێ ها، شۆڕشەکی دەوێ، ماندی بوونی دەوێ. و نمونە گەلەک گەلەک زۆرە بەڕاستی. خوای گەورە کە دەفەرمی وقیضنا لهم قرناء فزینوا لهم. ئەوە قەرینە خەراپەکانن، هاودەنگ و هاودەم و دۆست و قەرینەکانن کە وایان کرد کردەوە خەراپەکانیان بۆ بڕازێننەوە. ئەدی کچەکە لە مارێ هیچ عەیبی نیە پەروەردە و ڕێک و پێک کرایە. هەر ئەوەتە بوو کەتە کولیەی هەندێک لە وەسائیلەکان کە پێویست بوو نەیانزانی کو بینێرن لە بۆ کولیە و ئیرتیباتیان لەگەر زەعیف بوو. لەگەر کچەکەیان، کوڕەکەش بە هەمان شێوە، هەر ئەوەتەیە کەتە ناو جامیعە یان کەتە شوێنەکی دیکە، تا ئەو کەتە ناو دەوی عەزیا و ناو دەوی گورگ، خەڵاس تازە ئیدی. لەوەش لە هەموویان ترسناکتر خوا پەنامان دا یاڕەبی، لە خوا دەپاڕینەوە بە خۆی پەنامان بدا و خۆی نەجاتمان بدا یاڕەبی، بەس بەوی دەکرێ ئەوە، ئەو شاشە، ئەو، ئەو دۆستە، ئەو، ئەو ڕەفیقە، مشکلێ، ئەو، ئەوە، ئەو. خوا بمان پارێزی یاڕەب. تو دەزانی کاتێک کە لە ماڵێ ئەوها دەچی لە پەناچی لە ڕوکنەچی ئەوها دەکەی هەموو ئەندامەکانی مارێ زەنی خرابت پێ دەبن ئەو خەریکی چیەوە هەتا گە بابیش بی لە مارێ داچیش بی. و داکمان لۆ وا دەکەن، بابمان لۆ وا دەکەن. لە تەسەوەر کە دیگە کچ و کوڕیش بی لۆ لە پەنایە هەر بزانە خۆی جودا دەکاتەوە لۆ لێن خەریکی چیە تو کچم کوڕم خەریکی چی تەسەوەر کە ئەوە بیتە ئێستا دۆست و خەلیل بوویتە ئەو کەسەی کە خەڵک نایگۆڕیتەوە بە هیچ شتێکی ناگۆڕیتەوە ئەمە لەو دوای زانیم لە هەندێک مجتەمەعات مارەی زێڕ ئێستاکە هەر نەمایە لە دیراسە توشتی وا یوتوب وانە بڵاویان کردەوە ئەدی چ ئایفۆن وەکو سوورەتی ئالی عمران کە دەفەرمی إن الله چ الله اصطفى آدم ونوحا وآل إبراهيم وآل عمران على العالمين. باس پێغەمبەران عليه الصلاة والسلام. اصطفى. ئەدی لە سوڕەی فاتیر فاتیرەکە ئەوانەی خوای گەورە ئیستیفای کردە بۆ خزمەتی قورئان دەزانێت خوای گەورە تو ئیستیفا کردیان والله من کەو ئاەتەی دەخوینەوە بەو خودای هەموو جارێ شەرمەزار دەبم هەموو جارێ هی دەریم خوا ئەمەی هەڵبژاردیە لۆ خزمەتکردنی ئەو قورئانە بەس ئەو هات تەمبەڵی ئەمە ئەو هات خاو خلیچ و هەموو دەمێ هەر خەریکی نازم شتی عەجایب عەجایباتی یعنی وەکو ڕۆ مسلمان خوا مەی ئیستیفا کردیان خوا مەی ئیختیار کردیان یەک لە زانایان دەفەرمی خوای گەورە تەماشای دڵی هەموو عالەمی کرد هەموو عالەم ئەو ئومەتەی هەڵبژارد بیتە خەیرە ئومەت الله خەیرە دڵی هەموو عالەمی تەماشا کردیە ئەتوو دەرچووی ئەتوو لە قوڕعەکەی ئەتوو دەرچووی بە کچ و بە کوڕ و بە ژن و بە پیاو ئەتوو ئیستیفا کرای خوا ئەتوو هەڵبژارد پاشان هەموو ئومەتی محەممەد صلی الله علیه وسلم ئومەتی ئەخیری زەمان هەر هەمووی خوای گەورە تەماشای کردنەوە دڵەکانیان اختار أصحاب محمد صلى الله عليه وسلم صحابەکانی تایبەت هەربژارد ئەوجا لەناو هەر هەموو جیلی زەمەنی پێغەمبەر صلی الله علیه وسلم ئەو خۆشەویست و عەظیم و گەورەیە محمد صلی الله علیه وسلم ئەو هەڵبژێردرا ببیتە سەروەر و سەردار و سید المرسلین و گەورەی مرۆڤەکان و أشرف الخلق صلى الله عليه وآله وصحبه وسلم. تصور کە یعنی تو هەڵبژێردرای یعنی ئێستا ئەگەر فکر کەینەوە ئەمە ئەو ئومەتە هەڵبژێردرای الله أكبر دە باشە دە من لۆ دۆستی ئەو ئومەتەیە من ئەو خوشکەیە لە گەرمدایە لە کولیەیە لە ماڵەیە لە کۆرانەیە لە هەر شوێنەکە کورەوە ئەوە ئومەتی محەممەد صلی الله علیه وسلم ئەوە هەڵبژێردرایە ئەوە کەمە ئومەتی محەممەد صلی الله علیه وسلم زۆر گەورەیە زۆر زۆر بەڕێزە لۆ هێندێک لە زانایان دەفەرموون بەس ئەگەر دەسەڵاتدارەکان فکر لەو شتە بکەنەوە کە بلێن ئەو ئومەتە ئومەتی محەممەد صلی الله علیه وسلم قەت جورئەت ناکەن کە خراپە بەرامبەر ئەو ئومەتە بکەن بەرامبەر ڕعیەتەکانی خۆیان بکەن دەرێ چونکە ئەوە ئومەتی محەممەد عەلەیهی سڵات وسلام ئەمە چ جوابی پێغەمبەر بینەوە عەلەیهی سڵات وسلام ئێستا ئەو پێنجشەممە ئەوڕۆ کردەوەکانمان وا دەستە خزمەت پێغەمبەری عەلەیهی سڵات وسلام ئێستا چوو بیت دە باشە ئێستا یعنی ئەنگۆ هەمووتان ئومەتی محەممەد عەلەیهی سڵات وسلام هەر بێمە زۆری ئاوها وەڵام من دکتۆرام هەیە جا چێ دکتۆرام هەیە بڕۆکە بگە خوا مەمنونی ئەو خوای بم بەس بە ئومەتی محەممەد حیساب بم صلی الله علیه وسلم ئاخر ئەوانە هێشتا نازم پارەیان زۆر نییە مەسەلەن ئەم ئەملاکم گەلەک زۆرە چاوە ئەو کەنجی شتە دەستەڵاتم هەیە ناوبانگم هەیە نازم چم هەیە جوانیەکم هەیە مەسەلەن نەوعە جلکێکی ڕاقیم هەیە مەسەلەن حەزم لێ دائما هەموو خەڵک ببین دەم بەس دەزمانەوەش ئومەتی محەممەد عەلەیهی سڵات وسلام بەلکە ئەو نیتی ئەو جلکەی وەکو تو بکات بەلکە وەچی تو نازانی ئەوها خۆی بلەنجینی تۆ بێن و ببا فکر ناکەیەوە خۆ ئومەتی محەممەدی عەلەیهی سڵات وسلام فکر ناکەیەوە باشە کە فکر کەینەوە دەم ئێمە بەو شەهادە و پۆستەکانی خۆمان بنازین پۆستی هەیە پۆستی نازام چی هەیە پۆستی ئەوەی هەیە و پۆستی ئەوەی هەیە کورە و ئومەتی محەممەدی عەلەیهی سڵات وسلام لێ پێغەمبەر عەلەیهی سڵات وسلام دەیفەرموو یا ربی خوایە من ولي من أمر أمتي شيئا فشق فرفق بهم فارفق به ومن ولي من أمتي أمرا فشق عليهم فاشقق عليه كما قال عليه الصلاة والسلام. خوایە هو دوعای پێغەمبەری عليه الصلاة والسلام سوعبەتی تێدا نییە هەر کەسێک لەو ئومەتەی من دەستەڵاتێکی وەرگرت شتێکی وەرگرت ئیدارەکردنی ئەو ئومەتە هەر بوارێک لە هەر جانبە لەگەر ئەو ئومەتەم نەرم بوو نیان بوو پێنج دەقەمە دەفەرمی خوا لەگەری نەرم بی و بەڕەحم بی هەر کەسەکیش لەگەر ئەو ئومەتەم بە زەحمەت بوو خوا لەگەری بە زەحمەت بی ڕەحمی پێ نەکەی. مادام پێنج دەقە مایە با ئەمیش ڕەحمتان پێ بکەم چیدیکە ئەزیەت نەخۆین. بسم الله. بابەتەکە زۆری هەردەگری بەڕاستی مەسلەی ساحێبیەت ئەو ئاتێکە مامۆستا خوێندیەوە لە بیدایەتی یومە یعض الظالم على يديه نا ئەو خوشکە بەڕێزە خوێندیەوە مامۆستا ئاەتشکە خوێند يعض الظالم على يديه يا ليتني لم أتخذ يا ويلتى ليتني لم أتخذ فلانا خليلا. ئەوە نیشانەی چیە کە خوای گەورە بەو ئوسلوبە هینایتی؟ یعض الظالم زالمەکان ئەوها دەستی خۆیان دەگەزنانی پەشیمانیەوە لەوێ هەر ئەوها دەکەن هەموو دەستەکانیان بەس گەزێ پەشیمانی يعض الظالم على يديه يا ويلتى ليتني لم أتخذ فلانا خليلا خۆزگە خۆزگە بە خۆزیان قوڕ بەسەری خۆم یا ویلەتە لەیتەنی خۆزگە لم اتخذ فلانا خلیلا فلانە کەسم نەکردبایە هاودەنگ و هەموو دەمێ هەر مۆبایلی دەکاتەوە و بوویتە هاودەمەوە page ی فلان تیکتۆکی فلان یوتوبی فلان هەموو دەمێ تک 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 هەر خلاص نابی یا ویلەتا لەیتەنی لم اتخذ فلانا خلیلا ئەو هەموو دەقانەم لێ ڕۆیشت ئەمن ئەو هەموو دەقا دەستەکی ئیسیفادەم نەکردەوە بە هەموو معناکانی ئیسیفادە لێ ئەو صاحبە ئەو برادەرە ئەو دەستە خوشکە بە چ ناوەکی لێ دەنێی تەوزیعی کە ڕۆژانە با بەشەکی قورئان بی بەشەکی سوننەتی پێغەمبەر بی صلی وسلم بەشەکی بەرنامەی هۆشیاری بی ئەگەر کچێکی ئەگەر خێزانێکی ئەگەر هاوسەریت هەیە مام چت هەیە لەو بوارەی گوێ ڕاگرە بەشەکیان با تەڕویح النفس بی لە بۆ مندارەکانت بەشەکیان با تەڕویح النفس بی با هەموو دەمێ هەر توند و تویژی نەبی لە ناو ماڵێ وەچی گۆتمان لۆ ئەوەی ببیە ڕەفیقی ئەولادەکانت بزانە ئەو منداڵت بە حەڵالی لە ناو مۆبایلی شتە چی لە بۆ لێ بدە ئەفلام کارتۆنێکە سرودێکی بە ئیسیفادەیە مەسەلەن شتە چی لەوانە ئەوەی بەشە چی لە بۆ دامنی ئەتوش بەخۆت لەگەری دابە گەمەی لەگەر بکە لاعب و سەمعان بەڵێ بەڵێ وایە بەخۆی ئەوە دین ئەو وەڵا ئەو حەقە دین ئەو مامۆستایەک لە ماڵێ لەگەل مندارەکانی گەمە و یاری و گاڵتە و ئەوانەی دەکرد. خەڵک تەعەجوبیان گەوتێ کورە مامۆستا کوشتی وا دەکا. بابە مامۆستا دینی جێبەجێ دەکا. دین تەتبیق دەکا. خو چ دەکا؟ ئیدی دەکا ئەو منداڵە گسکە ئەگەر ئەتوو لە ماڵی گەمە و یاری و گاڵتەی لەگەر نەکەی ئەو دەچی لە دەرێ یان لە تیک تۆک و میکتۆتە ئەوەی لەوێ شتی دیکە دەبینیتەوە. لەبەرئەوە خۆتان لەو شتانە ببەنە دەرێ ڕەجاءەن. وەی ئەی ئە ئەوە چیە عەیبە. ئەو ئەمن ئەخر نازانم ناتانم لۆ ناتانی بابە ئەولادی خۆتە لۆ نازانی لۆ ناتانی چیە لۆ نازانی وە شیوی بڕەچی دڵی خۆش بکەین ئەی لۆ نازانی هەندە قورسە خۆت ئەولادی خۆتە کچی خۆتە کوڕی خۆتە دەبی بزانی دەبی فێربی هەرچەندە لەگەر تەبعەکەشت ناگونجێ ئەو منداڵی خۆتە خل لەسەرتە لەسەر دەبی مصاحبەی بکەی دەبی لەگەری دە باشە ئەوانەی خاصەن ماڵ و مێردەکان ئێوە تازە ئەو پەڕی مصاحبەی ئەو ژن و مێردە تەواو یعنی لە پاشی ئەوامیرەکانی خوای گەورە و پێغەمبەر صلی الله علیه و سلم ژن و مێرد ئەوە ئەوەیان لەسەر یەک هەیە واجبات ولهن مثل الذي عليهن بالمعروف قال لە چێن دەرێ ئەو ئاەت لۆ چێن دەرێ ئەوها باس کرایە ئاەتە چی وەکو شەبیهم لە بۆ بینەوە ولهن مثل الذي عليهن بالمعروف ئاەتەشکەم لە بۆ بینەوە ئەوها بەرامبەر کەسە چی دیکە لە بۆ داک و باب وبالوالدين إحسانا تەواو ئەو پەڕی چاکەکاری بەڵام هی ژن و مێرد ولهن مثل الذي عليهن بالمعروف تا کۆتایی تەسەور کەن ئەوە مصاحبەیە هاوڵاتی کردنە هەڤاڵەتی کردنە ڕەفاقەت کردنە بەڕاستی و بە هەردووکیشیان منداڵەکان بە هەمان شێوە لەبەرەوە ڕەجائەن لە مەسەلەی مصاحبەی ئەولادەکان و منداڵەکانیش لە ناو مارێ بە شێوازێک بن نەک تەبیعەتی تو چی دەوێ ئەو منداڵە پێویستی بە چیە تو مصاحبی ئەوی ئەو منداڵە ئەو کچەت کە دەچیتە کولیە کە دەچیتە دەرێ بە هەر شێوازێک کە پێویستی پێ هەیە پێویستی بە چیە ئەوها مصاحبەی بکەیت نە ئەوەی کە ئەمن دەمەوێ و ئەمن حەزم لێیە ئەو پێویستی بە چیە ئەو بە تەدریجی هەر وەک گوتمان بە تەدریجی ئەوجە کە گەیشتە قیممە لە پاش 21 ساڵی ئەوجە تەواو دادەمەزرێ ئەگەر کچە ئەگەر کوڕە دەبتە صاحبی شخصیەتی خۆی دەبا ئەو کاتی با ڕاستە ڕێ نەبی بزانە کو عیلاجی دەکەی یان نە ئەگەر کچێک ئەگەر یان کوڕە هەفت ساڵ ملاعبەت کردی هەفت ساڵ تعلیم و تربیەت کردی هەفت ساڵ مصاحبەت کردی ئەو 21 ساڵ لە پاشی ئەگەر ڕاستە ڕێ نەبوو لێدە ئەوە ئێ خۆ لۆ یعنی لەبەر چی؟ ئێ چ هەر ڕاستە ڕێ نەبوو ئێ معنای چییە؟ لەبەرەوە ئاگامەند لە مصاحبەتیش بیت. مصاحبەتکردنی ناسچی و نیانی و یعنی نەستەلەی ئەوانە ئەمە قسەمان ئەوە نییە. حەزن حەزن ئومەتی محەممەد صلی الله عليه وسلم ئەنگۆ واریثی ئومەتی محەممەدن عليه الصلاة والسلام. بزانن منداڵەکان کو پەروەردە دەکەن، کچەکان کو پەروەردە دەکەن. کە گوتمان لێدان مەقسەدمان بێ حورمەتیەکە نەبوو، مەقسەدمان ئەوەیە جاری وایە لێدان حورمەتە بۆ ئەو بەشەرەی دروست دەکا. کچەکەت کوڕەکەت ئەگە زانیت هەر لاڕێ بوو بە خۆت شەقەیەکی لە بنجێ بیان بڕک پرسی ڕابچێشە با لە ماڵی ماڵ و مێردەکەی بەدبەخت نەبی لەکنە تو پرسی ڕابچێشێ باشتر نەک لەوێن دەرێ حیا و حورمەتی توش ببە. ئەدی مصاحبەی بکە بە هەموو نەوعەک، بەڕاستی مصاحبەی بکە بە هەموو نەوعەک، بە خۆشی بە ناخۆشی بە هەموو نەوعەک مصاحبەی بکە با بزانی ژیان چییە. وەچی گوتمان بە تەدریجی تەبیعی، بەس نەک هیواشەیە عەکسە هەر لە حەفت ساڵیەکەی لە منداڵی لێدان و کوتان و قسەی ڕەق و ئەوە نا کاکە ئەمە هوشیاری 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 دینداری ژیار ژیار و معنای داونیە مامۆستا ئەحمەد ژیار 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 بین وشیار بین لە دینداریەکەمان تەوزیعاتی ژیانمان کووە بەو نەوعە بین. بۆچی گوتمان ئەوە دینداریە و ئەوە خوای گەورە ئەوەی پێ خۆشە بەڕاستی. کاکە لەگە تومان نەبووە تو لۆ ترسای لە تو نابێ. یا ربی خوای گەورە عاقبەت خێرمان کە خوای گەورە بمان پارێزی خوای گەورە مصاحبەی ئیمانیمان بە قسمەت کا لە دنیا و لە ئاخرەت یا رب العالمین. هەر کچێکمان هەر کوڕێکمان هەر خوشکێکمان هەر دایکێکمان هەر موسوڵمانەک یاڕەبی خوایە لەو دونیایە باشترین و چاکترین موساحەبەی ئیمانی بە قسمەت کەی یاڕەب العالمین. تەقوایی دینداری ڕەبانی ثەقافەتی و ژیاری خوایە یاڕەب العالمین کە بەخۆت دەفەرمی ربنا آتنا فی الدنیا حسنە وفی الآخرە حسنە وقنا عذاب النار بەو شێوازە بی خوایە یاڕەبی و بەڵێ یەک قسەم مابوو لەوەی بەبیرم هاتەوە کە الأخلاء يومئذ بعضهم لبعض عدو إلا المتقين. بەڕاستی پێ ڕانەگەیشتم ئەو ئاەتێ بڕێک تەدەبوری لێ بکەین، بەس قەولێکی حەسەن البەصری هەیە لەو ئاەتەی باس دەکا کە دەفەرمی الأخلاء يومئذ بعضهم دۆستەکانی دنیا لە ڕۆژی قیامەت هەموو دەبنە دژمنی یەک ئیلا چێ نەبی متقی، بەس متقیەکان. یعنی مە لەوێن دەرێ هەموومان بە یەکتر دەگەین. ئا خوشکی بەڕێزم لە بیرتە لە ژیار لەوێ ئەوها قسەمان کرد و دوعامان لەبەر خوای گەورە کرد و تێدەگەی هەمووی إن شاء الله لەوێن دەر خوای گەورە بە قسمەتمان کە. حەسەنی بەسری دەفەرمی ئەمن لەبەر ئەو ئایەتە حەزم لێ هەموو ڕۆژێ دۆستەک برادەرەک موسڵمانێک بکەمە خوشک و برای خۆم. لۆ؟ دەفەرمی ئەو ئایەتە لە ڕۆژی قیامەت کە هەموو دۆستەکانی دنیا کە لەسەر دنیا و خراپە و تاوان و گوناه دۆستایەتی چاکرد هەموویان لەوێ دەبنە دوژمنی یەکتر. هەمووی دەرێ وەڵا ئەتوو بە منت کرد نا تۆ گوناحت بە من کرد ئەو دەرێ تۆ منت لە دین لادا ئەو دەرێ تۆ خراپە کوشتنت بە من کرد هەمووی لەوێ دەبنە دوژمنی یەکتر ئیلا متەقیەکان نەبن لەوێ دەبنە پشتگیری یەکتر. کو دەفەرمی حەسەنی بەسری دەفەرمی کاتێک کە لە پردی سیڕات دەپەڕنەوە ئەو ئایەتە وها باس دەکات کە لە پردی سیڕات دەپەڕنەوە دەفەرمی لەوێ ئیمانداران هەمووی ئەوها بە گەرم و گوڕی دەڕۆن لە بۆ بەهەشت لە پردی سیڕات کات بەرەو دەرگای باش خوا بە قسمەتمان کات. وەختێک ئەوە ئاوڕ دەدەنەوە دەبینن هەندێک لەو مسلمانانە بەربووینەوە سبحان الله لە پردی سیڕات کەتینە جەهەنەمێ خوا بمان پارێزی یا ڕەبی هەموو مسلمانان. دەفەرمی لەوێ لەو پەری لەو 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 پەڕی برێن لەو بەری پردەکە کە نێزیک ئەوان قوتاریان بووە خوشک و برایانیان نەهاتن. یا ڕەبی خوایە دەڵێن ئەمە تام لەو بەهەشتەی ناکەین ئەو خوشک و برایانەمان لەسەر پردی سیڕات بەربووینەوە هیچ تامی لێ ناکەین ئەگەر لەگەرە مە قوتاریان نەکەین. خۆ دۆستی یەک بوونە لە دنیا لە مزگەفت لە قورئان لە نوێژ لە عیبادەت لە علاقاتی ئیجتیماعی و سەردانی کردنی یەکتر و لە ژن و ژن خوازی و لە تیجارەت و لە دەعوەت و دەعوەتکاری و کورە لە هەموو شتەکی ئەخیلا بوونە. یا ربی خوای خەرە من لە دنیا هەموو شتێکمان پێکەوە بووە ئێستا وەکە تەناو جانەمێ ئەمن لێرە تام لێ ناکەم. خوای گەورە لەوێن دەرێ دەفەرمی لەبەر خاتری ئەو ئیماندارانە بڕۆن دەریان بێنن نەجاتیان دەبی. سبحان الله. جا لێرە حەسەنی بەسری دەفەرمی لەبەر خاتری ئەو ئایەتە من حەز دەکەم هەموو ڕۆژێ مسلمانێک خوشک و برای خۆم زیاد بکەم بەرکە بە دوعای یەکە چیان لەوانە یان لەوێن دەرێ کە لە پردی سیڕات ئەو دەپەڕتەوە دەرێ نەوەکو ئەم بەر ببمەوە لەوێ لۆم بپاڕدە یا ڕەبی خوایە خەرەوە حەسەنی بەسری بوو ئەو وەعزی مەی دەکرد وای دەکرد خوایە نەجاتی بدەی. تەسەوڕکە ئەوە لۆیە مەسەلەی دۆستایەتی و سوحبەی سالیحە هەم لە دونیا هەتا قیامەت و هەتا حەتا لە قەبریش تەبعی هەموو لەوێ بە یەکتر دەگەنەوە. هەتا لە بەرزەخ هەزار ساڵە ملیۆن ساڵە خوا بەخۆی دەزانێت ئەو بەرزەخە کە ئێستا خەڵک لە ناو قەبرەکانیانە هەموو دۆستەکان هەموو دەگەنەوە یەکتر هەمووی هەمووی دەگەنەوە یەکتر لەوێن دەرێ خوای گەورە عاقیبەت خێرمان کا یا رب العالمین. یاڕەبی خوایە لێت دەپاڕێینەوە بە فەزڵ و گەورەیی خۆت یا اللە یا کریم یا ارحم الراحمین یا ذا الجلال والاکرام خوایە سەڵات و سەلامان بگەینی رسول اللە صلی اللە علیه وسلم بەتایبەتی لەو کات و ساتە مبارەکە کردەوەکانمان بە خۆت لێمان قبوڵ کەی لەو پێنجشەمەیە یا اللە یا کریم خوایە هەموو ئەو قسانەی کە کردمان لێمان قبوڵ کەی تەطبیقی بکەین عەمەلی پێ بکەین لە باشەکان و چاکەکان ئەگەر هەڵەیەکیشی تێدا بووە لێمان خۆش بێ و عەفومان بکەی یا رب العالمین یا ارحم الراحمین. یا ربی خوایە لەگەر ئەو خوشکە بەڕێزانە هەر هەموومان ڕووسپی دنیا و ئاخیرەتمان کەی یا اللە دنیامان منەوەر کەی قەبرەکانمان ڕۆناک کەی ئاخیرەتمان پڕ لە ڕەحمەت و بەرەکەت کەی یا اللە یا کریم. خوایە لێت دەپاڕێینەوە بە لا الە الا اللە و بە صەلەوات ناردن لۆ پێغەمبەر صلی اللە علیه و آله و صحبه وسلم خوایە لە گوناهمان خۆش بی عاقیبەت خێرمان کەی هیدایەتمان بدەی ئیسڵاحمان کەی شیفای هەموو نەخۆشەکانمان بدەی یاڕەب یاڕەبی خودایە ئوممەتی ئیسلام ئوممەتی محمد صلی اللە علیه وسلم سەرفراز کەی لە ئافرەتان و لە پیاوان لە کچان و لە کوڕان هەر موسڵمانەک لێی قەومایە نەجاتی دەی یا رب العالمین یا ذا الجلال والاکرام بەتایبەتی ئەو مەجلیسەمان یا اللە بەتایبەت قەبوڵمان کەی یا رب العالمین و لە ڕۆژی قیامەت ئەوها علی سرر متقابلین کو لێرە خوشک و برایانە دانیشتین لە خزمەتی قورئانەکەت یا اللە ئەوها لە فردەوسی ئەعلا کۆمان بکەیەوە و بە خۆت یا رب العالمین گوێمان لە کەلامی تو بی یا اللە و پێغەمبەرەکەت صلی اللە علیه وسلم مصاحبەی بکەین و لەوێ ئەو قورئانمان لۆ بخینتەوەو لە بۆمان تەفسیر بکا و تدبر بکا یا اللە یا کریم خوایە لێت دەپاڕێینەوە یا اللە هەموو کچ و کوڕەکانمان حیفز کەی سەتر کەی دۆست و برادەر و ئینسانی باشیان ببیتە ساحێب و هاودەمیان یا رب العالمین لە خەراپەکان هەموو لایەکمان بەدوور کە یا رب العالمین یا ذا الجلال والإکرام یا حی یا قیوم برحمتک نستغیث أصلح لنا شؤوننا كلها ولا تكلنا إلى أنفسنا طرفة عين آمین والحمد لله رب العالمین وصلی اللە علی نبینا محمد و آله و صحبه اجمعین. داوای لێبوردن دەکەم ئەگەر ئسلوبەکەم قسەیەکەم شێوازێکم بەدڵتان نەبووبیت ئەنگۆش هەمووتان ڕێز و حرمەتتان هەیە و ئەو قسانەی کردمان دوعای خێرمان لە بۆ بکەن إن شاء الله وبارك الله فيكم جزاكم الله خيرا.